سڵاوتان لێبێ ئەم کاتەتان باش. میوانی ئەمڕۆمان خاتونێکی زۆر بەڕێزە بە ناونیشانی پارێزگار کە توانیوێتی ڕێ بۆ زۆرێک لە هاوڕەگەزەکانی خۆی خۆش بکات تاوەکو بتوانن ئەویش لەو مەجالانەیە ئیش بکەن. بەڵام بۆ ئەمڕۆ ئێمە نامانەوێت بە ناونیشانی پارێزگارەوە دابنیشین، وەکو کەسایەتیەکی خودی خۆی نوخشەخان ئەمانەوێ بیدوێنین. یاخوا بەخێر بێی. زۆر سپاس کاک ڕامیار. زۆر زۆر سپاس بۆ دەرفەتە. سپاس بۆ جەنابتان. زۆر سپاسەکەم بەخێر بێن یاخوا. نوخشەخان با یەکسەر داخڵ بین و یەکەم پرسیارم باسێکی مناڵی خۆتمان بۆ بکە. لە مناڵیا چۆن بوویت؟ من ئەتوانم بڵێم مناڵیم مناڵێکی خۆش بوو. لە خانەوادەیەک دایکم و باوکم و یەک برا و سێ خوشکیکە بە خۆمەوە چوار خوشک هەر ئێرە وازانم دەروازە ستیە لەو بەرەوە معمەلی شەکرەکەی لێم لەویا لە دایک بووم لە بیستیەکی ساڵی 1970 مناڵێکی خۆشم هەبوو چوومەتە قوتابخانە، کۆڵانێکی خۆشمان هەبوو، یەعنی خانەوادەکان هەمووی خۆتەزانی ئەوسا زۆر تێکەڵ بوون، هەتا ئێستەش کۆمەڵێ خانەوادە هەیە کە دراوسێمان بوون، هەتا ئەم لەحزەیەش کە قسەکەم تێکەڵاویمان هەیە و زۆر یەعنی بەیەکەوە زۆر چالاکیمان هەیە بەیەکەوە، ئەتوانم بڵێم مناڵێکی خۆشم هەبوو، بەڵام زۆری نەخایان. تەقریبەن ئەتوانم بڵێم کە چوومە ئامادەیی و لە تەمەنی حەڤە ساڵیە باوکم لە دەسا بۆیە زۆر جار ئەڵێم خۆشیەکانی ژیانی من لە مناڵیەوە هەتا حەڤە ساڵی ژیانێکی زۆر ئاسایی وەکو هەموو خانەوادەیەکی کەی کوردستان هەم بوو بەڵام دوای حەڤە ساڵی 1970 دەرەجە هەموو شتەکان گۆڕا. خوا عەفوی کا زۆر جاریش ئێستش کە ئەڕۆمەوە لە ناو ئەو هەموو خانوانەیە تەنها خانووەکەی ئێمە دەستکاری نەکراوە هۆکارەکەی نازانم چییە هەمیشە سێرەکەم لە درگاکەوە هەموو یادەوەریە خۆشەکانی پشتی ئەو درگا و دیوارەیەتەوە یادمیانی بەڕاستی جوانە خاتون نوخشە مناڵی و شێوازێکی لاسارت هەبوو یان نا گوێڕایەڵ؟ ئەوەی کە بڵین دایکم ئەیگێڕێتەوە کەسێکی زۆر گوێڕایەڵ بووم و هەمیشە ئەنی حەزم لە خوێندن بووە تەنانەت خۆم ئەوم بیریەت دوو خوشکی خۆم لە خۆم بچووکترن تەلار و هەوار یەکیان چوار ساڵ لە خۆم مناڵترە یەکیان شەش ساڵ پێش ئەوەی کە ئەچوونە مەکتب فێری نووسین مەکردن ینی تەنانەت ئەوەنە حەزم لێ بوو ینی گوێڕایەڵ بووم مەکتب مەکرد هیچ کێش نا لاسار نەبوو لە تەمەنێکی کەمەوە زانیوتە مەسولیات چییە هەستەکە بێت ئەگەر بۆ پێ بۆ شێوازی کەواسیەکەی هەر لەو تەمەنی مناڵیە دایکم شتێکی خۆشە گێڕێتەوە حەزەکەمەوە بگێڕمەوە ئەڵێ کە تازە بڵین هەواری خوشکم لە دایک بووە دایکم وتێتی بڕۆ ها بڵین کە مناڵە گۆڕن و ئەمانە پێی وتم بڕۆ شتم بۆ بێنە ینی بۆی مناڵەکە بشۆین و ئەمانە میشتومە دە باشە تۆ بۆ ینی خەری بۆ تەخیر بم لە دەوام لە یەک و دوو ابتدایی بووم وتمە باشە تۆ مناڵە بۆچی بوو یعنی ئەوە نە حەزم لە مەکتەبەکە بووە هەر لەو تەمەنی مناڵیە چاو لەسەر کێ بووە زیاتر هەمووانەزانین هە لە تەمەنیش مناڵیە یەکێکەکەی بە قودوە بۆ خۆت یەکێکەکەی بە سمبولێکی ئەوەی کە بتەوێ ببی بەو کەسە معجیبی پێی من وا نایبینم من وا ئەیبینم ئەگەر مناڵ یعنی ژیانێکی ئاساییت هەبێ وەکو هەموو مناڵێکی کە ئەچی بۆ مەکتەب یەیتەوە ئەخوێنی لە پشووەکانە یاریەکەی ماڵە باجە نەمانە کرد شەریک شەریکە نەمانە کرد سەردەمە یعنی پەت پەتێنمانە کرد لەو مەرحەلەیە توانم بڵێم تا دوانزە و سێنزەش هیچ شتێک نییە. ئەنی زۆر جار خەڵک ئەڵێ ئێستا زۆر جار مایکە خەنە بەردەم مناڵێک حەزەکەی بی بەچی حەزی مناڵ لەو تەمەنەیە دەرناکەوێ کاتێک دەرەکەوێ کە تۆ تۆزێک وعیەکەیتەوە تۆزێ هۆشیارترە بی و بە پێی سەردەمەکانی ژەگۆڕێت لەوانەیە لە سەردەمێکا حەز لە شتێک بێت کە گەورە ئەبی ئاراستەی خۆت ئەگۆڕی بەڵام یعنی وەکو ئەوەی کە حەزم کردو خوێندن تەواو بکەم بڵێم وەڵا حەزم کردووە ببم بە ئەفسەر و دوای ئەوە ببم بە مدیر ناحیە و قایم قام و پارێزگار ئەمانە بە پێی ئەزمموی کارکردنەکانم هاتە پێشەوە بەڵام حەزم لە خوێندن بوو حەزم لەوە بوو کە ماستەر و دکتۆراش تەواوکەم هەچەند لە کە 2010 هەوڵم ما بەزیتر کەوتمە دنیای ئیش و کار و جەنجاڵیەوە ئەوەم پێ تەواو نەکرا وەکو حاز حەزمە کرد کە خوێندن تەواوکەم ماستەر بخوێنم دکتۆرا بخوێنم بەڵام وەکوی هەدەفێکم هەبێ بم بە پۆستێکم هەبێ یاخود شتێک بۆ خۆم دیاریکەم. من زۆر واقعی قسە ئەەکەم ئەو شتانە نەبوو لە تەمەنی مناڵیشا زۆر ئیدراکی ئەوەت نییە بەڕاستی. باشە نوخشەخان هەر لەسەر مەسەلەی هاوڕێتی کە باست کرد وتت بە مناڵی یاریمانە کردوانە کاتێک کە بووی بە پارێزگار بازنەی هاوڕێتی و کەم بووە؟ من ڕاستگۆ بم بازنەی هاوڕێتیم هەر بچووک بووە هەر لە مناڵیەوە هەتا ئێستش ئەنی یەک دوو هاوڕێم هەیە ئەوە لە مناڵیەوە هەتا ئێستش هەر هاوڕێین هەر لە هەمان گەڕەک گەورە بووین و خوێندنمان تەواو کردووە هەر ئەو هاوڕێیانەم هەیە بەڵام زۆر جار تۆ ئیجابەکات کە بەهۆی ئیش و کارتەوە تێکەڵی خەڵک بکەیت سەردانی خەڵک بکەیت ئەمە جیاوازە بەڵام وەکو هاوڕێ و کە بێتە ماڵەوە و لەگەڵ خانەوادەکەم دانیشێت بازنەی هاوڕێتیم زۆر بچووکە هەتا بچووکتریش بێت زیاتر چێژ لە هاوڕێتەکە وەرەگری زیاتر متمانەت ئەبێ پێی و بە تایبەتی لەم ڕۆژگارەیە. وەکو ئەو قسەیە زۆر جوانە بە تایبەتی لەم ڕۆژگارەیە. لەم ڕۆژگارەیە. وەکو ئەوەی کە خۆت خاوەن تەجروبەکە بیت چۆن کەسێک ئەناسیت کە بۆ خودی خۆت بیەوێ هاوڕێتیت بکا یان بیەوێ ئیسفادە لە پۆستەکەت بکا هاوڕێتی بکا؟ وەڵایی خۆی دیارە ئەو کەسانەی کە ئەیانەوێت لێت نزیک بنەوە بۆ ئیش و کار بە تایبەتی ئێستا من تەمەنێکی باشم کردووە تەجروبەی زۆرم بینیوە بەس لە سەرکردن و قسەکردنەوە ئەزانم یعنی الحمدلله ئەوەم هەیە و ڕێگە نایەم کەسێک بەکارم بهێنێت بۆ ئیش و کار من خودی خۆم ئەوەی کە پێویستی بە هاوکاری بوو بێت باوەڕکەن ئەوەی کە نزیکم بووە ئەوەی کە هاوڕێم بووە ئەوەی کە نەیشی ناسیوم ئەگەر توانی بێتم هاوکاریم کردووە ڕێنوێنیم کردووە هاوکاری یعنی لە هەموو جۆرە هاوکارەکان هاوکاریم کردووە بەڵام وەکو ئەوەی کە بەکارم بهێنێ ڕێگەم نییە و ڕێگەش نایەم بە هیچ شێوەیەک. هەر لەسەر مەسەلەی و هاوکاریە کەسێکت یان ئەیبینیت کە پێویستی بە شتێکە کە ناتوانانی هاوکاری بکەی چۆن جوابی ویژدان دەیتەوە؟ وەڵایی ئێستا یعنی لەوانەیە شتێک بڵێم تۆزێک ڕایی تیا بێ تا ئێستا یەکێک نەهاتووە داواکاریەکی هەبوو بێت تر داواکاریەکە بڵین پێشنیارێک بوو بێت یاخود هاوکاری مادی بوو بێت یاخود تاوکردنی کارێک بوو بێت ئەو پەڕی هەوڵی خۆم ماوە جا ئێستا ئەو کوڕێک کە لە لای خۆم ئەڵێ تو خوایە موبایلە دەرمەکە یەکسەر موبایلەکە دەرکە یعنی کە شتەکە لە لای خۆشم نەبێت بۆ نمونە لای کاک ڕامیارە لای کاکەیەکی کێ لای خاتونێکی کێ دەست بەجێ لەبەر چاوی خۆی تەلەفونەکە ئەەکەم ئەگەر بۆ هاوکاری مادی بێ ئەگەر بۆ هاوکاری تەندروستی بێ بۆ هەر جۆرە هاوکارێک بێ چون زەمیرم قبول ناکا ئەگەر کەسێک بێت لە دەرگای من بات ئەگەر دەرگای ماڵەکەم بێ یاخود دەرگای پارێزگاکە بێ کە من بۆ خزمەتکردنی خەڵک دانیشتوم ئەو پەڕی محاوەلەی خۆی لەگەڵا ناکەم جاری وا بۆ ئیشەکەش نەبووە ئەو بەڕێزەی کە داوای ئەو هاوکاری کردووە زۆر مەمنون بۆ چکم لە بەرچوی خۆی هەوڵەکەم الحمدلله ئەتوانم بڵم تا ئێستا لە 80 بۆ 85 کەس بە دەست بەتاڵی لە لای من نەگەڕاوەتەوە ئەو پەڕی فەخرە خوا بەزیا بێ تاانەمەش سوپاسی ئەو کەسانە ئەکەم کە هاوکارن لەگەڵ منا بۆ ئەوی بتوانم ئەو ئیشانە جێبەجێ بکەم چونکە من بە تەنها خۆم بەو وەزعی دارایی حکومەت و دەسەڵاتەوە زۆر شتم پێ ناکرێ. ڕاستە خاتوو نوخشە پێگەکە وەکو پارێزگار وەکو خاتونێکی پارێزگار وای کردووە کە هەر سەریح بم لەگەڵ تا چوار دەورەکە و ڕاستگۆ بن لەگەڵ تایان بەس ئەوانە ئەڵێن کە ئەزانن دڵە پێ خۆشە یعنی قسەکانیان فلتەرەکەن بۆت من یەک شت عەرزی برای خۆم بکەم من لەبەرەوەی یەکسەر بۆ نمونە پۆستی پارێزگارم وەرنەگرتووە یا پۆستی قایمقام یەکسەر وەرنەگرتووە من کۆلێژی سەربازیم تەواو کردووە لە ئاسایش دەوامم کردووە لە ئاسایش پەروەردە کراوم کە ئێستش شانازیەکەم بۆی کە ڕۆژێک لە ڕۆژان لە دەزگای ئاسایشی گشتی سلێمانی کارم کردووە کە مناڵ بووم تەلەبە بووم لەوێ هەر لەوێشەوە خوێندنیشم تەواو کرد و زانکۆشم تەواو کرد و زۆر پشتیوان و هاوکارم بوون معنی مەراحیلەکانم هەمووی بڕیوە زۆر قۆناغم تێپەڕانووە لەوانەیە لە قۆناغێکە استغلال کرابم بەوەی کە استغلال بە معنای ئەوەی کە بۆ نمونە ئیشەکان بۆ ئاراستەیە نەبێ کە خۆم بمەوێ بەڵام وردە وردە تۆ چۆن ئەڵێی بەرچاوت زیاتر ڕوونەبێتەوە لەگەڵ ئەوەی کە تەمەنەکەی لەگەڵ ئەوەی کە ئەزمون وەرەگری بۆیە ینی یەکسەر هەستەکەم هەستەکەم ئەگەر ئەو کەسی بەرامبەرم هەم داواکاری چی هەیە هەم ئەیەوێت ڕاستگۆ بێ یان ناڕاستگۆ بێ بەڵام الحمدلله من ئێستا باسی ئێستا بکەم کە پارێزگارم. لە تیمێکی باشی حکومەتم هەیە کە بڵێین لە بەڕێوبەرە گشتیەکانە هەمومان یەکترە ناسین تقریبان هەمومان بەیەکەوە گەورە بووین و لە دیوانی پارێزگاش تیمێکی باشی هونەری و کارگێڕیم هەیە و خودی تایبەتی خۆشمەناسم بۆیە تا ئێستا باوەڕ ناکەم شتێکیان وتبێت کە بەس بۆ ئەوەی من لێیان ڕازی بم لە سەرەتاوە پێم وتون و ئەو خەڵکانەشی کە لە نزیکەوە منەناسن حەزم تەنها لە ڕاستگۆییە بۆی ئەگەر کەم و کوڕێکیش هەبێ بە هەمومانەوە چارەسەری بکەین ئێمە خزمەتی خەڵکەکەین یعنی ئەمە شتێک نییە بۆ خانەوادەکەی خۆت بێ ئەگەر ئەم ڕۆژ نەبێ باس بینێ بێ یاخود خوا نەخواست هەچ ئینسانە بێ لەگەڵ خانەوادەکەی خۆشیە 100% ڕاستگۆ بێ بەڵام لەوانەیە خانەوادەکەت لێت قبول کا بەڵام هاو نیشتیمانی تاوانی چییە تۆ بە ڕاستگۆ نەبی لەگەڵیا ڕاستە خاتون وشە هیچ شتێکی بەسیت هەیە ڕۆژەکە و زۆر خۆشکا زۆر جوان کات زۆر شتی خۆش هەیە وەکو تەوان ئیشی کارگێڕی ئێستا ئەوانەی کە بڵین مدیر عام بن وەزیر بن قایم قام بن مدیر ناحیە بن پارێزگار بن لەوانەیە هەست بەم قسەی من بکەن یعنی ئێمە پارێزگار یاخود قایم قام بیت یاخود ڕئیسی وحدەی ئیداری بیت تۆ یەک سێکتەر نایەتە لات ئێستا بۆ نمونە تۆ بەڕێوبەری گشتی پەروەردەیت تەنها بۆ نمونە خوێندکارە مامۆستایە چین و توێژێتە لات ئێمە هەموو جۆرە چین و توێژێک یەتە لامان لە جوتیاری ئەزیزەوە یەتە لامان لە کاسبکاری بەڕێزەوە یەتە لامان لە قوتابی یەتە لامان لە کێشەی کۆمەڵایەتی یەتە لامان کێشەی کۆمەڵایەتیش ئەو کێشەی کۆمەڵایەتی یەتە لامان دەستگێڕێک کە لە بازاڕە کێشەی هەیە تەلات لە کێشەی ئەمنییە لە کێشە گەورەکانی سەر ئاستی پارێز لە هەموو جۆرەکان یەتەلات بۆیە یعنی ڕۆژانە تووشی هەنێ حاڵتە بیت هەنێکی خۆشە هەنێکی ناخۆشە بەڵام بەڕای من هەمووی ینی چۆنەڵی بیرەوەری جوانیشی تایە جا زۆر جار هەیە بەیانیەک مامە حاجیەک یە بۆ لام ئیتر قسەی خۆشم بۆ ئەکا و بە کوڕەکانی لای خۆم ئەڵێم کاکە ئەم دەموچاوە جوانانە یعنی ئەو خەڵکە بە تەمەنانە یعنی من ئێستا لە دایکی خۆمەوە لە پوری خۆمەوە لە خاڵۆژنی خۆمەوە زۆر زۆر ینی گەشببینن ڕاستە زۆر حەزەکەی ینی داواکاریان هەیە بەس لە پاڵیا دەستخۆشیەکەن بیرەوەرێکی خۆیانە گێڕنەوە هیشتا ژیان لای ئەوان زۆر جوانە بۆیە لەگەڵ ئەوانەیا زۆر زۆر بیرەوەری جوانم هەیە و بە حوکمی ئەوەی ئێمەش ناوچەیەکی کشتوکاڵین و یعنی جوتیارمان هەیە لەو بابەتە زۆر یەنە لام و زۆر من من یەک شت لە مێشکما مایەوە ئەو مەسەلەی بابەتی کۆمەڵایەتیە ئەو کۆمەڵایەتی بەڵێ زۆر جار وایە ژن و مێردێک زانی چییە ئەمە زۆر زۆر گرنگە بۆ من باسی کەم من ئێستا خۆم خوانەکات کێشەیەکی کۆمەڵایەتیم هەبێت ئەچم بۆ لای کەسە نزیکەکەی خۆم بۆ منە دایکمە ڕاستە ڕاستە بەڵام تۆ کاتێک کە خانەوادەیەک متمانەت پێ بکە پارێزگاری قایمقامی هەر پۆستێک هەیە یە بۆلات باسی کێشەی ژن و مێردێک ئەکا یعنی ئەمە ئەو پەڕی دڵخۆشیە بۆ من بۆیە هەموو هەوڵێکی خۆمەیەم الحمدلله تا ئێستاش چی هەبوو بێت یعنی چارەسەرم کردووە ئەو کەسانەشی کە ئێستا ئینە گویان لێم بێت ئەزانن هەم زمانێک کە مدیر ناحیە بووم تەمەنێکی زۆر کەمتریشم هەبوو هەم زمانێک کە قایم قام بووم تەنانەت کە ئێستاش پارێزگارم یعنی توانیومانە ئەو کێشە کۆمەڵایەتیانەش چارەسەر بکەین و الحمدلله ئێمە ئەوەنە نزیکین لە خەڵکەکەی خۆمانەوە ئەو متمانەیەمان دروست ئەو نزیکیەش کلیلی سەرکەوتنەکەی بە بڕوای من لەخوا بەزیابێ بە شایەتی زۆرێک لە خەڵکەکانیش ئەو سیفاتە لە جەنابتا هەیە و ئەوەی کە بیستبێتمان و ئەوەی کە بینی بێتمان ینی ناڵێم ڕوبەڕوویت چینێکی زۆر زۆر باش ڕێژەیەکی زۆر باش ئەچیت کە ئەتوانم بڵێم زۆر زۆر ڕازین الحمدلله سپاس بۆ خوا و سپاس بۆ پەروەردەی خێزانەکەشم ئەوەش دەوری هەیە کە من لە خانەوادەیەک بووم هەموو جارێک ئەڵێم ئەڵێم قەت نەمبینی دایکم و باوکم شەڕ بکەن ئەچە من تا تەمەنی حەڤە ساڵی باوکم بینیوە ینی هەموو خانەوادێک وا ئەبینم من بۆیە حەزەکەم هەموو ماڵێک ینی ئاوا ئاشتی هەبێت هەموو ماڵێک بێ کێشە بێ کێشە دوور بێ لە هەموو ماڵێک ئینشاءاللە بەڵام دوجاری شەر کێشە هەبوو و هەیە بەڵام شەر دەوێت کە بتوانانی کۆنتترۆلی کی ڕۆژگارەکە وای لە تۆ تۆزێ قرس بووە بەس تۆزێک سەبر و تەحەمولی ئەوێت بارودۆخەکان قورسە بە تایبەتی گەنجی ئێستا لەوانەیە وەکو سەردەمی ئێمە نەبێت زۆر نەفەسی کورتترە بەڵێ ئەوانیش هۆکاری خۆیان هەیە بە زۆر یعنی زوڵم لەوانیش نەکەین هۆکاری ڕۆژگار و مەعیشەت و. هەموو هۆکارەکان هۆکاری سیاسی هەیە دارایی هەیە کۆمەڵایەتی ئەمانە هەمووی گرفتە بەڕاستی ئەم سۆشیال میدیا و ئەم بابەتانە هەمووی دەوری هەیە بۆ ئەوی کە خێزان زۆر چۆن ئەڵێی وەکو جاران زۆر پتەو نەبێ یاخود کێشە دروسە بێ بەڵام گرنگ ئەوەیە ئەو کەسە گەورەکان هاوکاری گەنجەکان بکەن بۆی بە شێوەیەکی حەکیمانە کێشەکان چارەسەر بکەن. دەست خۆش زۆر جوانە ئەو point ە یانی گەورەکان ئەکید ئەبێ بەشێک بن لە چارەسەر. ئەکید نەک ئەوان بارەکە قورستر کەن لەسەر گەنج. ژیان زۆر زۆر کورتە ها خۆی مەسەلەکەیە ئەڵێ وابزانم نازم توێژینەوە لە کوێ کراوە دروست ئێستا بیرم نەماوە ئەڵێ لە سا هەشتای خەڵکی ئەو شوێنە پرسیاریان لێ کردو وتیانە لە چی پەشیمانی دەتی لە یەک شت پەشیمانم وەم زانیوە ژیان زۆر دوور و درێژە بەڵام خۆی ژیان کورتە بۆیە گرنگە هەم وا بکەی ئەو تاکەی کە لە کۆمەڵگایە سوود بگەیەنێ بە کۆمەڵگا و بتوانێ خۆشی علی الاقل لە سایە 50 ژیانێکی ئارام و خۆشی هەبێ. ئەکید ڕاستە. بە بۆنەی ئەوەی کە خۆ دوتەنی زۆر نزیکی لە خەڵک ئەکید قسە ئەبیستیتەوە ئەوەی کە زۆر عەزێتی یابی گەورەترین درۆ کە بە ناوی تۆ کرابێ و بیستبێت تۆ چی بوو؟ خۆی یەک شت بە بڵێم کاک ڕامێر من هەمیشە وتومە زۆرترین خەڵکی باش هەیە بەس کەمترین خەڵکی خراپ هەیە بەس بەداخەوە زمانی خەڵکە خراپەکان یانی قسە ئەکا ئێستا من ئەزانم چەنەها خەڵک هەیە منی خۆشەوێ چەنەها خەڵک هەیە ڕێز لە من ئەگرێ تەواو من دایمەن زۆر ئەم قسەیەم کردو لە زۆر چاوپێکەوتن و لێدوانیشە من دایمە سەی وێنە گەورەکە ئەکەم زۆر جار بۆ نمونە لە سۆشیال میدیا و توانە لە فلان شوێن ینی قسەی ناشرین کراوە من وتومە ینی لە قسەکان بەڵێ بەڵێ ئەی چۆن وتومە ئەگەر سە comment هاتبێ شەستی باش بوو بێت چلەکەی من سەی شەستەکە ئەکەم من سەی وێنە گەورەکە ئەکەم بۆیە ناکرێ بڵێ یعنی پێم ناخۆش نییە شتی وا نییە ئینسان پێی ناخۆشە بێ خاستە نەگەر یەکێک بۆ نمونە لە خانەوادەیەکی ڕێکوپێک بێ من بەس خوا ئەزانێ کە دایکم چۆن بەخێوی کردووم بە بێ باوک بەخێو بووم چۆن یعنی هەموو خۆمان خوێندنمان تەواو کردووە چوینەتە ماڵی خۆمان کەسێک لە دوورەوە یەت لە پشتی کۆمپیوتەرەوە قسەیەک ئەکا من خەفەت بۆ خۆم ناخۆم من خەمی دڵی دایکمە خەمی دڵی خوشکەکەمە خەمی دڵی مام و خاڵەکانمە کە ئێستش لە ناو کۆمەڵگایە چەند کەسایەتێکی جوانیان هەیە و چەند خەڵک خۆشیەوێن بەڵام ئێمە بێ ئەمە بابەتە تێپەڕێنین تێپەڕێنین چۆن هەوڵ بین خەڵک هۆشیار بکەینەوە یعنی ئەم بابەتی جنێوانە هیچ ئیسفادەیەکی نییە هیچ کۆمەڵگا بەرەو پێشەوە نابات کۆمەڵگا بەرەو دواوە بات هیچ کەسێکیش بێ کەم و کوڕی نییە منیش لەوانەیە کەم و کوڕیم هەبێت بەڵام بە ئاڕاستەیەک نەگاتە سەر ئەوەی کە تەسیر لە خانەوادەکەم بکات و و بڵێم شتێکی وا زۆر زۆر من لەبەرەوەی من لەبەرەوەی کە کاتێک ئاسایش بووم خۆم داوام کرد مدیر ناحەتی وەربگرم کە ئەو سەردەمە زۆر لە هاوڕێکانم ئێمە کۆلێژی سەربازیمان تەواو کرد بوو دانیشتبووین لە ئاسایشتیان بەڕاستە تۆ بۆ کوێ ڕووی کاکە وتم چم بۆ بیارە وتیان بۆ کوێ چی بۆ بیارە و تۆ چۆن تۆ تحمل ناکەیت و خۆم داوام کرد کە ئەو کاتەش تقریبا دووسێ منافسم هەبوو و دوای ئەوەش بۆ قایمقامی هەر خۆدی خۆم داوام کرد یعنی من کەس متمانەم یەک بە خۆم هەبوو و چاوەڕێ ئەوەم نەبووم بێن وەکو بووکەڵێک هەڵم گرن لێرە دامنن لێوێ دامنن ئەوە هەم یەکێتی نیشتمانی کوردستان خۆی ئەزانێ و خودی جەنابی کاک قوبادیش و کە پێشتریش هێرۆخان زۆر پشتیوانیم بوو لەوانەیە ئەوانیش ئەوەیان پێخۆش بوو بێت ینی زۆر مەراحلم تێپەڕانوە بۆیە لەو سەردەمانەیە هەمووی قسەم بۆ دروست کراوە. ئەوەی کە زۆر عەزێتیای چی بوو؟ ئەوەی کە زۆر عەزێتیام ڕاستگۆ بم لە کاتێکە بووم بە قایمقام تام بە زۆر ینی محاولاتی ناخۆش بەڵام کەوتیان ناتوانێت قایمقامی بکە بەرپرسێکی گەورەش ئەو قسەی کردبوو زۆر پێم ناخۆش بوو بەڵام ئەوەسە لێرەوە پێڵێم نەک نەمتوانی قایم قامی بکەم ئەتوانم پارێزگاری بکەم ئەتوانم سەرۆک وەزیرانیش بکەم ئەتوانم سەرۆک کۆماریش بکەم ئەو وەڵامێک بۆ ئەو کەسێک کە ئەو کاتەوای پێوتم هەستی چۆنە بێ ئێستا بە ڕای تۆ کەم قسەیە ببیستێتەوە وڵا هیوادارم هیوادارم بەڵێ هیوادارم کە متمانەی هەبێ من من زۆر فێمینیست نیم. بڵێم هەرەبێ یعنی هەموو شتێک ژن بێت باوەڕم بە کەسەکان هەیە چ ژن چ پیاو ئەتوان هاوتەریب لەگەڵ یەکا بڕۆن بەڵام ژنی زۆر زۆر بەتوانامان هەیە ژن هەیە زۆر لە من توانای باشترە بەڵام وا ڕایان هێناوە کە نەیەتە پێشەوە بۆیە من هەمیشە ئەڵێم یعنی هەم لە پارێزگای هەڵەبجەش بەردەوام خۆشبەختانە ئەو کۆمەڵە ژنی باشمان هەیە کە بەڕێوبەری گشتین لێرەشەوە بە هەموو خانمان ئەڵێم یعنی متمانەتان بە خۆتان هەبێ زۆر باشتر ئەکەن لە پیاوان ڕاستە. وەکو وتم ئەمە بە مەعنای ئەوە نا بڵێن ئەم ئەم نوخشە فێمینیستە ئەوانە بەڵام ئێمە وەکو مرۆڤین ئینسان ئێمە مرۆڤین بەڵێ ئەتوانین هەموو کارێک بکەین جوانە. بۆیە هیوادارم ئەو بابەتی ترسە چکم زۆر جار ترسە زۆر جار ترسەکە لە پیاویشا هەیە ها هەر لە ژنیشا نییە زۆر کەس لەم بارودۆخەیە ئەسڵەن ناتوانێ ینی ئەترسێت ئیدارەی شتێک بات بەڵام ئێمە وەکو ژنان الحەمدللە ئێستا وەلا زۆر سێکتەرەکانە ینی جێدەستی خۆمان دیار کردو ئەتوانین بتوانین ئەو ئیشانە بکەین بۆیە تەنها ئەو ینی قسەی کەش هەبووە بەڵام هەنێ کە شتێک بنەمای نەبێ من گوێ پێ نایەم من خودی خۆمە ناسم ئەزانم لە چ بنەماڵەیەک پەروەردە بووم، دایکم چۆن بەخێوی کردووم، کەسوکارم کێیە، ڕابردووم چییە، بەڵام کاتێک کە یەتە سەر ئەوەی کە بڵێن توانات نییە، ئەمە تۆزێک ئازاری یام. تر هیوادارم ئەو کەسە ئێستا لێرەوە گوێی لێ بێ بەشمان بینێت. ئیشەڵامان بینێ. پێم وایە ئێستا ئەوانیش لەوانەیە بۆچوونیان گۆڕابێت. ئەوش سەردەمێک بوو لەوانەیە ئەوانیش هۆکاری خۆیان هەبوو بێ یانی ئینسان با خێر و بەرەکەت بۆ کەسانی دواتر ئابا زوڵم نەکەین لەوەی لەوانەیە ئەوانیش زۆر جار ئێمە بەداخەوە بەرپرسەکان و کەسە گەورەکان یاخود ئەوانەی کە لە سەردەمێکە قسەیان ئەڕوا چواردەورەکەیان تەسیریان لێکا جا زۆر گرنگە کەسی بڕیار بەدەست زۆر چواردەوری تەسیری لێ نەکا ئەو کەسەی لەبەردەمیایەتی بیخوێنێتەوە لیستێک بێنێ مومەیزاتی بنووسێ عیوبەکانیشی بنووسێ مومەیزات زۆرتر بوو با بڕوا جا یەک گرفت هەیە حەزەکەم ئەمە ئەمە باس کەم ئێمە بە درێژایی کە لە ژیانین لە هەموو جیهانە لە ڕۆژهەڵاتی ناوەڕاستەوە باسی هەرێمی کوردستانیش بکەین چەند پیاو پۆستی وەرگرتووە لەگەڵ ڕێزما چەندیان سەرکەوتوو نەبوون بۆ کەس باسی ناکە کێتە سەر خاتونێک گرفتەکەشی ئەو گرفتە نییە هەمووی چاوەکانە ئاوا هەمووی لەسەریەتی بۆیە پێویستە ئەو مەرحەلەیە تێپەڕێنین وەکو مرۆڤ سەیری خاتونێک بکەین و پیاویش و هەردووکیان ئەتوانن ئیش بکەن و خاتونیش هەیە غەڵەتەکە و پیاویش هەیە غەڵەتەکە. هەمیشە وتومە ئینسان قابیلی غەڵەتە و کەسیش بێ کەم و کوڕی نەدەر وەکو خۆت فەرمووت بەڵام کولەن بۆ ئینسان بەگشتی ناشرینیەکە ئەوەیە کە غەڵەتەکە دەوەنە زەق بێ باشیەکەت بشارێتەوە قەینا با غەڵەتە هەبێ بەڵام با تەسیر لە باشیەکەت نەکات ژنا کەس بێ کەم و کوڕی نیە دوجار هەمومان ئینسانی قابلی غەڵەتین نوخشەخان با تۆزێ لەو بابەتانە دەرچین مەسلەی دامەزراندنی ئەو 250 کەسە چی لێ هات و تا چەند گرنتی ئەوە هەیە کە دەستی دەرەکی تێنەکرێ و هەر کەسێ و بە حەقی خۆی دامەزرێت. بەڵێ بێگومان ئەو 250 کەسە بڕیار دراوە بۆ فەرمانگە و بەڕێوەبەرایەتیە گشتیەکانی سنووری پارێزگای هەڵەبجە 250 کەسە بۆ 51 بەڕێوەبەرایەتی گشتی و فەرمانگەیە 9640 فۆرم پڕکراوەتەوە بێگومان ئێمە هەمووی بە زۆر بە شەفافانە لە پەیجی ئەنجومەنی ڕاژە لیژنەیەکمان دروست کرد لە ئەنجومەنی ڕاژە لە پارێزگا لەبەرەوەی بەڕاستی 500 کەسەکەی کە تەعین بوو هەموو گلەیەکان ئەهاتەوە بۆ لای ئێمە و ئەنجومەنی ڕاژە خۆیان بڵین ئەعلانیان کرد بۆیە پێمان باش بوو بە هەماهەنگی هەردوو لامان چەند کۆبوونەوەیەک کرا لیژنەیەکمان دروست کرد لیژنەکە بە شێوەیەکی جوان هەموو خاڵەکانی داڕشتەوە و موافقەی ئەنجومەنی ڕاژەی لەسەرە کە تەمەن چەند بێت و ئەو اختصاصانەی بە پێی ئەو بەڕێوەبەرایەتیانەی کە حسەیان بەرکەوتووە اختصاصەکان دیاری بکرێ و هەمووی تەواو بووە فۆرمەکان ئێستا بڵین بە شێوەیەکی ئەلکترۆنیە ئۆنلاینە واتە هیچ دەستێکی دەرەکی تیانە تەمەن دیاری کراوە ساڵی دەرچوون کەسوکاری شەهیدی دەرەجەیەکت هەبێ و خۆبەخشی ئەمانە هەمووی خاڵی لەسرە بۆی ئەو کەسە دواجار ژمارەکە کۆئەکرێتەوە بەڕێزت بۆ نمونە 25 دەرەجەت هەیە من بیستم هەیە تۆ ئەڕۆی من ناڕۆم یعنی زۆر شەفافە دواتریش ئەتوانرێت هەچ کەسێکیش سکاڵای هەبێت لە ڕێگەی فۆرمەکەیەوە وردبینی بۆ ئەکرێتەوە و دڵنیایی ئەیەم بە هەموو ئەو بەڕێزانەی کە دەرچوون. ئەتوانن هەر سکاڵایەکیان هەبوو ئێمە بە شێوەیەکی جوان بۆیان ڕوونەکەینەوە ئێستا لە مەرحەلەی وردبینیکردن و هەڵبژاردنن بۆی بزانین ئەو اختصاصانەی داوا کراوە چەندێکە و کێ لە پێش کێوەیە یعنی فۆرمەکە لەبەر دەستانە ئێستا خۆی فۆرم نییە بە شێوەیەکی ئۆنلاین داتابەیسە بەڵێ خەریکی وردبینی کردنن ئەبێ دانیشتی پارێزگای هەڵەبجەش بێ و من لەگەڵ ئەوەی کە دانیشتوی پارێزگای هەڵەبجە بێ هەوڵمان ناوە تەوێڵە و بیارە و ناحیەی بەمۆ لە دانیشتوانی خۆیان بێت لەبەرەی ئێمە لە 500 کەسەکە گرفتێکمان بۆ دروست بوو ئێستا من کارمەندم هەیە لە خورماڵەوەیەت وەزعی موچە خۆتان ئەزانن و خورماڵ بۆ هەڵەبجەش یانی هەموو ڕۆژێکیش داواممان هەیە ئێمە بۆی هەوڵمان ناوە ئەگەر بکرێت هەڵبژاردنەکان لە سنووری ناحیەکە خۆیان بێت بۆی گرفتی هاتوچۆی نەبێت و و حەقیش بدرێ بە ناحیەکە خۆی. نوخشەخان هەر لەسەر و مەسەلەی تەوێڵە و بیارەی کە فەرمووت ئیشەکان بۆ کردنی بە تەوێڵە بە ناوچەیەکی بە گوندێکی گەشتیاری بیارەیە بیارە عەفو بیار بەڵێ. ببورە هەوڵەکانی ئەوە گەشتون بە کوێ؟ ئێمە هەموو ئەو داواکاریانەی پێویست بووە لە لایەن بەڕێوەبەرایەتی گەشت و گوزاری هەڵەبجەوە هەمووی تەقدیم کراوە و چاوەڕێیەکەین و زۆر لە مەرجەکانیشی تیایە و ئومێدیش ئەکەین ان شاء اللە یەکێک بین لەو گوندە گەشتیاریانە و ان شاء اللە ناوچەیەکی جوانە و و لە بەرنامەشمانایە ان شاء اللە کۆمەڵێ پرۆژەی جیاواز و ناوازە لە ڕێگەی وەبەرهێنەکانەوە پێشکەش کراوە بچێتە بواری جێبەجێکردنەوە. ئەتوانی لێرەوە بیڵێیت چی و چین؟ بەڵێ ئێمە خۆتەزانی ناوچەیەکی کشتوکاڵین و گەشتیارین لە سایە شەستی زەویەکانی هەڵەبجە خۆتان ئەزانن بە بەروبوومی کشتوکاڵی گەنم و جۆ و هەنار و کە هەنارێکی زۆرمان هەیە ئەو پرسیارم لەسەر و بەڵێ هەنارەش هەیە و لەگەڵیشیان ناوچەیەکی گەشتیارین منتیقەی ئەحماوەمان هەیە تەوێڵەمان هەیە بیارەمان هەیە باوە کۆچەکمان هەیە نەورۆڵیمان هەیە کە لەخوا بەزیابێ ئەم ساڵ سەردانیکەرێکی زۆری هەبوو ئەتوانم بڵێم ساڵانە زیاد لە 400 هزار کەس لە هەموو عێراق و چواردەوریشی ئەو ناوچانەی کە نزیکن لێمانەوە لە ئێران و لە تورکیا لە زۆر شارەکانی کەوە سەردانی پارێزگای هەڵەبجە هەر لە بەهارێکی زۆر زووشەوە سەردانیەکان دەست ئێمە بەهارمان هەیە بۆ زانیاریت و گەشتیاری زستانەشمان هەیە و گەشتیاری ئاینیشمان هەیە لەبەرەی ئێمە لە بیارە خانەقامان هەیە لە تەوێڵە خانەقامان هەیە لە یعنی لە ناو هەڵەبجەیا چەند شوێنێکمان هەیە بۆیە گەشتیاری ئاینیشمان هەیە خۆشتان ئەزانن ئێمە کاکەیەکانیش لەگەڵمانان کە مەزارگەیان هەیە هەم کاکەیەکانیش لە هەموو عێراق و دەرەوەی عێراقیشەوە سەردانی هاوار و منتیقەی ئەوانەکات کەواتە ئێمە چەند جۆرێک گەشتیارمان هەیە زستانەمان هەیە، هاوینەمان هەیە، بەهارەشمان هەیە و ئاینیشمان هەیە. ئەوەی کە لەسەر حکومەتە پێویستە چی بکا؟ دەستی وەبەرهێنەر بگرێ. ئەتوانم بڵێم لە بواری وەبەرهێنان ئێستا پانزە پرۆژەمان هەیە لە بواری جێبەجێکردنایە زۆربەی کشتوکاڵی و کارگەکانە و گاودارییە و گەشتیارییەکانیش تەقریبەن حەوت مۆڵەت تەواو بووە و ئیتر تەسلیمی مقاول کراوە. بەڵام لەبەرئەوەی ئەو ناوچەیە ناوچەیەکی سنوورێکی بەرفراوانی هەیە، ڕاستە خۆی لە ڕووی ئیدارییەوە ئێمە بچووکین، بەڵام لە ڕووی جوغرافییەوە گەورەیە و ئێستەش بارودۆخەکە با یانی زۆر بە ڕاشکاوانە بیڵێم بارودۆخە سیاسی و داراییەکەی کۆی عێراق جێگیر نییە، لەوانەیە هەنێ جار بەهۆی ئەو بارودۆخەوە بێت کە پرۆژەکان دوا ئەکەون پرۆژە وەبەرهێنەرەکان تۆزێک ترسیان هەیە بەڵام ئێمە هەموو ئاسانکاریەکمان بۆ کردوون کە بتوانن پرۆژەی جیاواز و گەشتیاری بکەن. زۆر چاکە هیوادارین بە زووترین کات جواب بدرێنەوە و و ئەمەش تۆزە سەبر و تەحەمولی هەبێت یعنی وەک وتم بارودۆخەکە لەبەرئەوەی ناجێگیرە ئەبێ ئەمە لەبەرچاو بگرین، بەڵام ئێمە هەمیشە پێمان وتوون یانی هەموو شتێک فەراهەمەکەین بۆ وەبەرهێنەرەکان و هەم خودی جەنابی کاک قوباد دوایین جار کە کۆبوونەوەی لەگەڵا کردوون کە هەموو کارئاسانییەک بکەین بۆ وەبەرهێنەر، کارئاسانییەک بە مانای ئەوەی کە ئیشەکەی زوو تێپەڕێ نەک خوانەخواستە نایاسایی بۆ بکەین. هاوکار و پشتیوانە بین بۆی دەستی زۆرترین وەبەرهێنەر و ئێمەسە پلانیشمان هەیە لەگەڵ کۆماری ئیسلامی ئێرانە چەند وەبەرهێنەرێک لەگەڵ ئێمەیا وەکو پارێزگار، بڕیار وابوو ئەم مانگە بێت لەگەڵ پارێزگاری سلێمانیا سەردانی کرماشان بکەین، لەوێش وەبەرهێنەرە هەم کۆماری ئیسلامی ئێران هەم لە تورکیا چەندین جار سەردانیان کردین بتوانین ئەوانیش بهێنینەوە، بەڵام وەکو وتم هەموو ئەمانە ئەوەستێتەوە سەر ئەو بارودۆخە ئەمنیەی کە لە کۆی ناوچەکەیا هەیە خۆشتان ئەزانن تۆزێک ئێستا ناجێگیرە و بەس ئومێدمان وایە ئینشاڵا لە ڕێگەی مێزی گفتوگۆ چارەسەری بکەن. نوخشە خان هەر لەسەر ئەو مەسەلەی هەنارە فیستیڤاڵی هەناری ئەمساڵ چ surprise ێک هەیە چ گۆڕانکارییەک هەیە؟ یەک دوو شتە زانم بەڵام حەزەکەم خۆت پێمان بڵێ. خۆی من وەکو کەسێکی کارگێڕی نابێ بڵێم سوپرایز من چەند هەدەفێکم هەیە لە فستیڤاڵی هەنارە هەدەفی یەکەم ئەوەیە کە بەرهەمی هەنار زۆرتر بێ ئەمساڵ ئەمە بە دەرەجەیەک بۆ من لەبەرەی من خۆم لەگەڵ جوتیارەکانە ئەژیم ئەزانم لەگەڵ ئەو خەڵکانەی کە ئیشەکەن و ئەمێ بەرهەمی هەنار زۆر بێ و کوالیتەکەی زۆر زۆر باش بێ و فرۆشی زۆر بێ و لەگەڵیشیا بڵین داهاتێک بۆ خودی ناو هەڵەبجە دەستکەوێ خۆشببختانە ساڵی پار ئەتوانم بڵێم ئەمەمان بەدەستێنا بەڵام ئەم ساڵە بێ زیاتری بکەین و چالاکیەکان جیاوازتر بکەین ساڵی پار الحمدللە کە ئەتوانم بڵێم جیاوازتر بوو ئێمە هەموو ساڵێک ئەم ساڵ پێنینە دوانزەهەمین ساڵەوە کە فستیڤاڵی هەنارەکەین ساڵی پار کە یانزەهەمین بوو بەشایەتی هەم خەڵکی ناوچەکە هەم دەرەوەی پارێزگای هەڵەبجە هەم لە دەرەوەی عێراقیش کە ساڵ بە ساڵ جیاوازترە بێت بەڵام وەکو وتم من وەکو کەسێکی کارگێڕی سوپرایز ناکەم من ئەمەوێ داهات بۆ شارەکە زیاکەم ئەمەوێت ئەو بۆ نمونە خاڵی خۆم کە باخە هەناری هەیە 20 دۆنمە ئەم ساڵ بیبینم کردوێتی بە سی دۆنم هەدەفی من ئەوەیە بەڕاستی ماوەکەی درێژترەکرێتەوە بەڵێ ئێستا لە وتو وێژین باشە یەک کۆبوونەوەمان کردووە هەفتەی داهاتوش کۆبوونەوەیەکی کە ئەەکەین ئێمە لەبەرەوەی لیژنەیەکین لە پارێزگار لە کشتوکاڵ، لە گەشتوگوزار، ڕێکخراوەکانی کۆمەڵگەی مەدەنی و ژووری بازرگانی ئەوانەی کە پەیوەستن پێوەی بە کۆی دەنگ بڕیارەین واتە ئەرەوە نییە پارێزگار بڵێ مدەکە درێ هینەکەین خەڵک وا بە ئەزانێت. تیم ئێمە بەنا حەزم لەو ڕوونکردنەوە هەیە چونکە ئێمە خەڵک وا بە ئەزانێت. تیم هەموو سەرکەوتنی ئیشێک ئەوەیە کە تۆ گوێ بگری جا من زۆر زۆر گوێژەگرم بەڵام خۆشبەختانە ئەوەی دڵخۆشییە بۆ من زۆر جار ئەفکارەکانی من و تیمەکەم زۆر نزیکن لەیەکەوە یانی هەموومان یەک هەدەفمان هەیە هەم فستیڤاڵێکی جوان بێ هەم پرۆژەیەکی جوان بێ هەم جوتیارەکان ئیسفادەی لێ بکەن هەم داهاتێکی باشیش کە ساڵی پار نزیکەی ئەتوانم بڵێم نزیک بووە لە دو ملیار بەس دو ملیار نەبوو کە بەس ڕاستەوخۆ چووە گیرفانی خەڵکەوە لەو سێ ڕۆژەیە ئەمساڵ ئومێدمان هەیە زیاتر بێت بەڵام لەگەڵیشیا کەم و کوڕیمان هەیە ئێمە کەم و کوڕیەکەی چییە؟ ئەوەیە کە شوێنی فستیڤاڵەکەمان بچووکە. من یەک شت عەرزی برای خۆم بکەم لە ماوەیە توانم بڵێم دە ساڵی ڕابردووە من خودی خۆم پارێزگاری پێشوو خەڵکی ناوچەکە ژووری بازرگانی کشتوکاڵ گەشت و گوزار داوامان لە دنیایەک وەبەرهێنەر کردووە ئەڵین وەرە شوێنێک تێینێ ئەمە حەل حەلی فستیڤاڵی هەنار تەنها ئەوەیە کە شوێنێکی تایبەت وەکو پارکێکی گەورە دروست بکرێ لەگەڵ یا رستۆرانتی تیا بکرێ شوێنی یاری مناڵانی تیا بکرێ و ئێمە بتوانین نەک بۆ فستیڤاڵی هەنار ئێمە ڕۆژی هەڵەبجەمان هەیە شانزەی سێمان هەیە زۆر چالاکی جیاواز و ناوازەمان هەیە وەکو هەڵەبجە ئەتوانین ئەوە بکەین بە مەیدانێک بۆ ئەوەش ئیسفادەی لێ بۆیە ئەمە لێرەشەوە من زۆر لە کامێرەی هەرچی تەلەفزیۆنەوە قسەم کردووە لێرەشەوە داواکارم تەنان وەبەرهێنەرەکە ئەگەر ئێمە ئێستا ڕوو لە بەغاش دەکەین لە بەغا بێت لە هەر شوێنێکی دنیا بێت ئێمە هەموو کارئاسانێکی بۆکەین ئەبێت حەلەکەمان ئەوەیە بەڵام تا ئەوە ئەکرێ ئێمە نابێ فستیڤاڵەکە بوەستێنین ئێمە فستیڤاڵەکەی خۆمانەکەین بەرنامەی خۆمان دائەنین و ان شاء اللە ئەگەر باش بێت ڕۆژەکەی زیا ئەکەین لەبەرەی ساڵی پار زۆر کەس ئەیوت فریا نەکەوتم و گرفتیان هەبوو بۆیە ئێمە پێشنیاری پێشنیاری هاوڵاتیان و ئێمە بۆ هاوڵاتیانەکەین بۆ گەشتیاریەکەین بۆ جوتیارەکانی خۆمانەکەین بێگومان چی باش بێت بۆ گەشتیار و بۆ کۆی پرۆسەکە ئێمە جێبەجێیەکەین. و حتا لە مدەی ئەو سێ ڕۆژەشا کە دانرابوو زەختێکی هاتوچۆی زۆر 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 دروست بوو بوو. حەزم کرد باسی ئەوە کرد. من بەتەمام پێش فستیڤاڵی هەنار چەند ڕوونکردنەوەیەک بم. فستیڤاڵێک تەنها فستیڤاڵە لەسەر ئاستی هەموو عێراق. کە زۆرترین گەشتیاری بۆ ڕۆشتووە ئەمە ئێمە بە داتا قسە ئەکەین نەک مەر بۆ social media زۆرترین گەشتیاری بۆ ڕۆشتووە و بێ کەشەترین فستیڤاڵ بوو الحمدلله سوپاس بۆ خوای گەورە تەبعەن ئەمە بە دەرەجە یەک و ئەو هێزە ئەمنی و ئەو تیمە باشەی پارێزگای هەڵەبجە و خاڵێکی کەش تەنها فستیڤاڵە لەسەر ئاستی عێراق کە تۆ لەگەڵ جوتیار و کۆمەڵگا و حکومەتێکە ئێمە زۆر فستیڤاڵ ئەبینین یان کۆمپانیایەک ئەیکا، فستیڤاڵ ئەبینین حکومەت خۆی ئەیکا، فستیڤاڵ ئەبینین جوتیار خۆی ئەیکا، فستیڤاڵێک ئەبینین کەناڵێک ئەیکا، وەبەرهێنەرێک ئەیکا، ئێمە تەنها فستیڤاڵین کە هەمووی تیایە. ئەمە یانی شتێکی زۆر زۆر جیاوازە. ئەتوانم بڵێم لە عێراقا جیاوە یانی لە عێراق و لە کوردستانا جیاوازە ئینا لە دنیایا لەو بابەتە هەیە لەو جۆرە فستیڤاڵانە هەیە تەنها کێشەیە کە زۆر خەڵک گلەیە کرد هاتوچۆکە بوو بێگومان کەمی ڕۆژەکان لەوانەیە گرفت بوو بێ و زۆر جار ئێمە لە یەکەم ڕۆژی فستیڤالەکە ئەو زەختەمان لەسەر نەبوو بڵین ڕۆژانی کە بڵین کە ئەوتە جومعە و شەممەوە هاوڵاتیان هاونیشتیمانیان ئەهاتن بۆ کاتی دەوامیشە خەڵک مناڵەکانی لە کاتی پشووە ئەبات بۆ ئەو فستیڤاڵانە بەڵام تۆ نەک پارێزگای هەڵەبجە کە پارێزگایەکی بچووکە ڕێگەکەشی هەچەنێ من ڕێگەی نێوان سلێمانی و هەڵەبجە جوانترین ڕێگەمان هەیە دوو side ە هیچ کێشەمان نییە بەڵام تۆ دووسە هزار سیارە بخەرە سەر جادە لە دووەم ڕۆژا 200 هەزار سەردانیکەر هەبووە، بیخەرە جادەیەکی نازانم highway ەکی ئەڵمانیاش کە زۆر یعنی شەش side یان هەیە ازدحام هەر دروسە بێ یعنی ئێمە یەک گرفتمان هەیە هەمومان لەوانەیە سەردانی دەرەوەمان کرد بێ جاری وایە حادیسەیەکە ڕوئەیا شەش سەعات دەوەستی تاوەکو حادیسەکە تیمێیەت و بەڵام لە وڵاتی خۆمانە کە شتێکی جوانەکرێ باسی جوانی فستیڤاڵەکە نەکرا باسی بەرهەمی هەنارەکە ناکات یەت لە social media دنیایەک جنێو و قسەی ناشرینەکا وەڵا من هاتوم تاخیر بووم ئەی کاکە حوتی بەیانی دەرچۆ من ئەمە لە لێدوانێکی کەشا وتم هاوڕێیەکی خۆم لە هەولێرەوە هاتبوو یعنی سعات یانزە و دوانزە بەڕێکەوتبوو ئەی تەبان تۆ هەر بیت ئێستا من خۆم بۆ ئیشکە ئەچم بۆ هەولێر پێنجی بەیانی دەرەچم لە هەڵەبجەوە چونکە گەر بکەومە هەشت و نۆ جادە زدیحام بۆ دوانزە ناگەم لە کاتی ئاساییە لە کاتێکە تۆ ئەو هەموو گرفتە بەس بە دەستخۆشیەوە ئەمساڵ جەنابی کاک قوباد بەڵێنی پێیاوین کە هاوکارمان بێ هاوکارمان ئەبن لە چییە تاان لە هەر بیرۆکەیە کە ئەوان پێیان جوان بێ ئەوان دنیا دیتەترن و هەموو بیرۆکێکی جوان وەرەگرین بەڵام زۆر گرنگە هاوکارمان بێ لەوەی کە هاونیشتیمانیان لە سلێمانیەوە هەتاوەکو ئەگەنە ناو هەڵەبجە تیمی هاتوچۆ هەچەند ساڵی پاریش جێگری پارێزگار و پارێزگاری سلێمانی دوای پەیوەندیکردن هاوکارمان بوون، بەڵام ئەمساڵ لە سەرەتاوە هەوڵەیەین کە تیمی هاتووچۆ و هێزی ئەمنی هاوکارمان بن بۆی هاونیشتیمانیان بتوانن بە زۆر سەلامەتی و بە هێمنی بگەنە شوێنی فستیڤاڵەکە و هیوادارین دابەشیشی کەن ڕۆژەکان زیا ئەکەین بۆ ئەوەی بتوانن هەمویان بە یەک ڕۆژ نێن. باشە ئەوە بۆ دوایی لە قسەکانتا فەرمووت لە ڕۆژی یەکەما زەختی شوێمان لەسەر نەبوو هەستەکەم خەڵکەکە بەعام کە ئەچن بە بە تەمای شوێنێکی وان ئەڵێ یەکەم ڕۆژ ناچین قەرەباڵغ دووەم ڕۆژ هەمووی ئەچن بۆ دووەم ڕۆژ دووەم ڕۆژ و سێم ڕۆژ خۆیان ئەوە داناوە. مەسەلەکەیە بار بۆ خۆشی بۆت بگەرمەوە ئەڵێ زۆر کەس بەتایبەتی لە هەڵەبجە وایە لە چوارشەمەوە کەس نایە بۆ دایرەکان ئەڵێ یەکشەمە ڕۆم یەکشەمەش ازدحامێکی زۆرمان هەموو لەسەرە زەختەکە دروست دەبێ ئەو کاتە. فعلا وایە بەڵام یعنی گرفتی هاتوچۆ بەو شێوەیەش نەبوو بڵێم من لە شوێنانی کە فستیڤاڵم بینیوە ئیزدیحامێکی زۆر گەورە دروست بووە بەس نازانم لەسەر هەڵەبجە تۆزێک چاویان لەسەر هەڵەبجە ئەخە من ئەمەوێ ئەوە پاک کەینەوە ئەوە یەک یەکلا بێتەوە من هەر نەفەرێک بینیم بە شایەتی لە سەیە توانم بڵێم نەوەی خەڵک فستیڤاڵێکی سەرکەوتوو بووە بێ کێشە بووە نا نا ئەکید ئەوە ئەوە قسەی تیا نییە. گەنجەیەت کێشەیەک ڕوونەیە ئەمە بەڕاستی هۆشیاری تاکەکەی خۆمان ڕاستە. ئەمە پاڵەوانێتی ئێمە نییە وەکو ئیدارەی پارێزگای هەڵەبجە یعنی تۆ چەند تاکێکی هۆشیارە هەیە هەم لە ناو هەڵەبجە هەم لەوەی لە دەرەوەی هەڵەبجەش هاتووە هەمووی خەڵکی وایە. باش و خانەدان بوو هاتووە و فستیڤاڵی خۆی کردووە هەڵیش پەڕیون چالاکیشیان کردووە هەناریشیان خواردووە ڕۆشتوشنەتەوە ئەمە یانی شتێکی دڵخۆشکەرەیە بەڵام ئزدیحام نەبێ ئزدیحام هەرە بێت یانی مەجاری وا بۆ ڕۆشتین بۆ سەیران دە شوێنمان کردو تاوەکو دانیشتین وەڵا اینجا سەراحەت تاکە کێشەی خەڵک خۆش لە من باشترە زانی و ئزدیحامێ چاویان بەس لەسەر ئەوەیە بۆیە ئەوەنە تەرکیزم لەسەریەتی بۆی پێیان ئەڵێم زوو دەرچن کاکە زوو دەرچن بۆ ئەوەی بە سەلامەتی و بە هێمنی بگەنە شوێنەکەی خۆتان و ئەگەر تۆزێکیش زدیحام بوو یەک تۆز تەحەمولتان هەبێ ئەمساڵ ان شاء اللە تیمی هاتوچۆ بە پشتگیری جێگری سەرۆکی حکومەت و و پارێزگای سلێمانی ژێمە وەکو پارێزگاری دایک سەیریەکەین هەمیشە هاوکار و پشتیوانمان بووە هاوکارمانە بن ان شاء اللە. لەشی هەموولتان ساغ بێ ئیشەڵا. زۆر سپاس. ناڵێم هاوکارت بوو یان نا ئەڵێم چۆن هاوکارت بووە هاوسەری بەڕێزت؟ وەڵا هەر لە سەرەتاوە هاوکارم بووە. چۆن؟ ئێ من کە لە یەکی جامیعە بووم زەواجم کردووە. ئەی ماشەڵڵا. تۆ هەر یعنی هەر لە دەرەوە بووم تەلەبە بووم دوایەوە الحەمدللە هەر لە ماوەی چوار ساڵی زەواجیشمان دوو کچە جوانەشم بووە. خوا لێت نەسەنن یاخوا. دوای کۆلێژ ڕاستەوخۆ چوومەتە کۆلێژی سەربازی. یعنی ئەمە ئەگەر کەسێک پشتیوانیت نەکات ناتوانیت. بۆیە ئەوە ناڵێم چۆن چۆن لەوانەیە ئەو قسەی کە لە دەمی جەنابتەوە یەتە دەرەوە ببێتە. دەرس پەندێک وانەیەکی زۆر باش بۆ زۆرێک لەوانەی کە چاویان لەسەرتانە کە بیانێ شتێک لە ئێوە فێر بن بۆیە ئەڵێم چۆن. کۆلێژی سەربازیم تەواو کردووە دوای ئەوەش ڕاستەوخۆ یعنی پۆستی جیاواز هەمووی کە لە دەرەوە بووە یعنی بەڕاستی توانم بڵێم زۆربەی ژیانم من لە دەرەوە بووە ئەگەر پشتیوانی خانەوادەکەم و هاوسەرەکەم نەبووایە و ئێستش کچەکانم کە زۆر زۆر هاوکارم بوون یعنی لە زۆر تەمەنێکە زۆر پێویستیان بە من بووە لەوانەیە لەگەڵیان نەبووبم لە ئیش و کارەکەیا و هەتا ئەم لەحزەیەشی لەگەڵا بێ پشتیوان من هاوکار من کە ئێستا وەکو ڕەفیقی خۆم وان گەورە بوون الحمدللە یەکیان تەخەڕوجی کردو یەکیشیان ساڵێکی ماوە نەئەگەیشتمە ئەم ئاستە من پێم وایە چ ژن بێت چ پیاو بێت ئەگەر هاوسەرەکەی یاخود خێزانەکەی هاوکاری نەبن ناتوانێت تۆ مەرحەلەیەک چەند خۆت بەهێز بی گرفت زۆر یەتە بەردەمت ئینجا ماشەڵڵا لە منیش هەموو گیانم گرفتە ینی هەموو مەراحلەکانی ژیانم بە کێشە بووە ینی یەکێک بووم لەو کەسانەی کە پۆستم وەرگرتبێ بێ کێشە نەبووە ئەگەر خانەوە دەکەم پشگیریم نەکەن ینی گەشتومەتە مەرحەلەیەک ینی هجوم کراوەتە سەر عیلەکەم بەداخەوە بەداخەوە ئەگەر خانەوادەکەم پشگیریم نەکەن لەوانەیە لە مەرحەلێکا بیان تا بوەستە منیش مناڵەکانم پێش هەموو شتێکە بوو بەڵام ئەوان سەپۆرتیان کردوم هەر لەسەر و مەسەلی پشگیریە با بە شێوازێکی کە لێت بپرسم کێ لە بێدەنگیەکەشتا هەر لێو تێگات تام بڵم کەس کەسم نییە بەس خۆم لە خۆم تێگەم گەیشتومەتە ئەو ڕادەیە کە هەستەکەم خەڵک لە زۆر بە بەهێز سێرمەکە وانە مەگەر بەهێزم بەڵام لەوانەیە لە مەرحەلەیەکە پێویستیم بەوە هەبێ یەکێک دەست خاتە سەر شانم یەکێک دڵنەواییم کە هەموو کەس هەر کێشەکانی خۆی نێنێ من چارەسەری کەم منیش کێشەم هەیە منیش لەوانەیە لە ڕووی دەرونیەوە پێویستیم بەوە بێت کەس نییە کەس نییە ئەمە ڕاستگۆ بم لەگەڵتا نا پێم خۆشە و ڕاستگۆیم زۆر پێ خۆشە ینی سەر ڕاوی کە کەس نییە دوجار ئێمە ئافرەتیش بەهێز بینین بەس من خۆم کە کەس نییە بەڵام هەموو ناخۆشیەکانی خۆم خۆم تێپەڕێنم هەموو بێتاقەتیەکانی خۆم هەموو دڵگرانەکانی خۆم توانیومە ینی تێپەڕێنم بەڵام مرۆڤ چ ژن بێت چ پیاو بێت چونکم فەرقی نییە لە مەرحەلێک لە مەرحەلەکانە پێویستی بۆ هەیە بڵێ پشوێک بە یەکێک پێت بڵێ ئیسراحەتێک بکە یەکێک لێت تێبگا کە دەموچاوت جۆرێکە بەس هەمووی چاوەڕێی ئەوەیە کە نوخشە پارێزگارەکە تەنانەت دایکیشم ئێ من دایکم دایکی خۆمە من لەو بووم بەخێوی کردوم هەر ئەوێ بە ژنێکی بەهێز بینێت و قورسام شتە زۆر قورسە بەس ئێستا من خۆم هەستی پێەکەم چەند قورسە ڕاستە هەر لەسەر ئەو مەسلەی ماندوێتی و هیلاکیە ئینجا عەفو ئینجا لەو لاشەوە یەکێک یەت من خۆم وەک وتم لە حەڤە ساڵیەوە ژیانم لە سا هەشتا گۆڕا سە و هەشتا گۆڕا ئەرکێکی زۆر قورسم کەوتە سەر شان حەز ناکەم لەسە باسی بکەم ئەوەی کە نزیکن لێمەوە دوای ئەوە ئیتر بچوومە جەنجاڵی ژیانەوە ینی مەراحلی ژیان زۆر قورسم تێپەڕانەوە بۆیە های سەرەتا باسی مناڵی لێکردم لەگەڵا کردم هەموو شتێکی مناڵیم بیریە لەبەری خۆشترین مەرحەلەی ژیانم بۆ بەڕای خۆم ئەسە بە detail ی بچوو بچوو کەمیم لەبیرە قسەکانیش کە کردومە بە مناڵی لەگەڵ ڕەفیقەکانمە لەبیرمە ئەو ڕێگەی کە چوون بۆ مەکتەب هاتمەوە جا لەسەر لەبەردەم مەکتەبەکە لەفەیەکی شفتەمە هەمیم لەبیرە لەبەری خۆش بوو و بەس دوای ئەوە ئیتر زۆر زۆر بەرزی و نشێوی تەوان خۆش ژیانیش هەروایە بەڵام تۆ لە خودی خۆتاڵی بۆ ینی من ئەوم ئەوم بەسەرات ئەوەیە مۆزوعەکە بۆ ئێسا کە زۆر خەڵک ڕووم تێئەکا و زۆر هەست بە خەڵکەکەم جاری وایە سەی چاویەکەم ئەزانم چیەوێت لەبەرەی بۆ مەرحەلە تێپەڕ زۆر تێپەڕێوم ئێراڵە کە سێری خۆتەکەیت خاتونە پارێزگارێکی بەهێز ئەبینیت یان خاتونێکی هیلاک؟ خۆی خۆم بەخۆم بڵێم بەهێزم ئاخۆشم بەخۆم ئەڵم بەهێزم وەکو وتم لەبەری زۆر قۆناغی قورسم تێپەڕان قۆناغێک کە وام لێ هاتبوو کەس لە چواردەورم نەبوو لەوانەیە یەک کەس دوو کەس با دووبارەیان نەکەمەوە چکم لە زۆر لێدوانی کە باس ناوم هێناون کەسێک دوو کەس مابووە لەگەڵما ینی زۆر هەڕەشەی تام بڵم هەڕەشەی کوشتنم لێکرا کە ئەو کاتەش ئەڵێم وەکو ئێستا تەمەنم وەکو ئێستا نەبوو بەڵام کە ڕۆشتم هەر بەردەوام بووم ئەمە تاوان هیچ مەجالێکی تیا نییە ئەمە بەهێزی خۆم بوو بەڵام هیلاکیەکە هی چییە هیلاکیەکە هی ئەو پرۆسە ئیداری و سیاسیەکە هەیە من وەکو پارێزگارێک هەر کەسێکیش لە شوێنی منە حەزەکات لە ماوەی ئەو مدەی کە ئیشەکات زۆرترین جێدەستی دیار بێ زۆرترین دەستکەوتی هەبێ بەڵام تۆ ئەڕۆی ئەڕۆی لە شوێنەکە یەک بەربەستی گەورە هاتوتە بەردەمە هیچ حەلێکی نییە حەلەکە لەسەریشەوە نییە لەبەرئەوەی کۆی پرۆسەی کارگێڕی و داراییەکە لە حوکمڕانیەکەیایە ئەلەویا هیلاکە بیت ئینا باوەڕکە حەزەکەم هەموو ڕۆژێ بەیانی کە ئەڕۆم زۆر جار پێنج و شەش تەواو بم یعنی زۆر جار تیمەکەی کە لەگەڵمان ئەڵێ نقشە خان چۆن تۆ تەحەمول هەیە هیچی لە هەست بە هیلاکی ناکەم بەس لە شوێنێکا کە گرفتەکە چارەسەرەکەی بەدەست من نییە ئەلەوێ هەست بە هیلاکیەکەم زۆر زۆر. نوخشە خان پێناسەی تۆ بۆ شکست چییە؟ بەڕای من شکست کاتیە تۆ شکست بە مانای چی بە مانای ئەوەی کە تۆ ئەتەوێ ئیشێک بکەیت تیا سەر نەکەوتوی بەڵام ڕێگەی کە هەیە ئەو ڕێگەیە داخراوە تۆ پێت وایە شکست هێناوە نا ڕێگەیەکی زۆر زۆرتر هەیە لەبەرەی من لەو بابەتەیە زۆر بە تایبەتی ئەوەی کە خی گەورە پشتیوانی بێ ئەوەی کە باوەڕی بەخوای گەورە هەبێ و خوای گەورەش هەمیشە لە پشتی بێ پێی وا نییە شکست بێ پێی وایە بەربەست هەیە ئەو بەربەستە لەوانەیە لە شوێنێکی کە ئاوا پێچێکی بۆ لێ ئەیا خوای گەورە ڕێگەکەی بۆ کاتەوە پێم وایە شکست ئەگەر هەش بێ کاتیە مدەکەی زۆر زۆر کەمە بۆی هیوادارم هەموو کەسێک لە ژیان یا ژیانی تایبەتی و ژیانی ئیشکردن بازرگانێکە دەستگێڕێکە هەر کەسێکە لە هەچ بوارێکا بێ ئەوە پێی بڵێ بەربەست پێی نەڵێ شکست ئەو بەربەستە ئەشکێت و ڕێگەی کە بۆ ئەکرێتەوە ئینشاءاللە لەبەرئ من خۆم زۆر مەراحیل خەڵک لە دوورەوە وتێتی شکستی هێناوە بەس من ئەخر خۆم بۆیە ئەو قسانەم هەدەفە کە جا زۆر جەناب جار پێیان زۆر یەک دوو ڕەفیقم هەیە بڵێین ڕەفیقی ئیدا ئیشی ئیداری زۆر شت ئەڵێن من پێک ئەڵێم بەس ئا ئەم پێکەنینەی تۆ ئەڵێم ئاخر من شتێک ئەزانم ئێوە شتێک ئەزانن شتەکە کە ئەیزانم ئەوەیە کە نیەتی ئینسان چی بێت خوا بۆی ئاسانەکە مستحیلە ڕاستە بەس ئەوەی لەسەرەوەی ئاگای لێتە بالضبط هەنێ جار خۆشە ئاگات لە خۆت نییە هەمیشە منیش ئەوم وتووە ئێمە وا خۆمان پیشانین کە وا خۆمان پیشانین کە شتە زانین جا هیچ نازانین ئێمە ئەو پەڕی ئەو پەڕی کامەمان زۆر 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 زیرەک بین ئەو پەڕی دوو دیوی شتەکان ببینین بەڵام خی گەورە بە 360 پلە پیشان تەیە ئەیبینێت بەڵام بۆیە زۆر جار ئینسانە بێت بۆ هەموو شتێک بڵێ خوا خۆی باشترە زانێ خێری پێوەیە. ها کە لە مەرحەلەی مراهقی ئەوانەیت ئەوانە دایک مەری خوا خۆی باشە زانێت زۆر جام باشە دایکم بۆ واڵێ بەس ئێستا ئەو شتەی دایکم ڕاست دەکات کاتی خۆی قسەیەکە بە ئاسایی وەریەگریت بەڵام کە ئەکەویتە ناو واقعەکەوە ئینجا لەو مەعنایە تێدەگەی خوا خۆی باشترە زانێت. زۆر جار شتێکت داوا کردووە بۆت نەبووە خوا باشتری بۆ هەمیشە خوای گەورە باشترە بۆ هەڵەگرێ ڕاستە. لەوانەیە لە دیدی من و تۆشا ئەو شتە بڵێین وەڵا وا نییە بەس بە مروری زەمەن بۆت دەرەکەوێت کە چەند باشە لەوانەیە تۆ بچی بە ڕێگەیەکە لەو ڕێگەیە زۆر گەورە و بەرین بێ بەڵام کۆمەڵێک خەڵکی خراپ تێتە ئاڵێ داهاتووت زۆر خراپەکە بەڵام ئیشێکی کە بەسیتە بەڵام ڕووناکیکی گەورە زۆر گەورە بەرەو ڕووتە لەناو قسەکانمانا دوو سێ جار باسی دایک و باوکت کرد خوای گەورە لێی خۆش بێت لەگەڵ مردووی هەموو لایەکە ئەگەر لێرەوە بتەوێ شتێکیان پێ بڵێ چیان پێ ئەڵێ بە تایبەتی بە دایک دایکم دایکم وەڵام ئیشەڵا تەمەنی درێژ بێ. بە باوکیشم ئەڵێم کە جا هەموو جارێک ئەڵێم بەڵێم باوکم زۆر کەم لەگەڵ یا ژیام بەس پێڵم ئێستش خۆشمەوێت ئێستش کاتێک کە ئەچم ینی کە ئەچمە سەر گۆڕەکەی دنیایەک مرتاحە بم ئێستش لە بەرچاومە کە لە کۆڵانەکە یەتە خوارەوە کاپانتۆڵێکی جا باوکم باڵا بەرزێکی قۆز بوو یەکێکیش بوو لەو کەسانەی کە خەڵک زۆر زۆر خۆشەویست ئێستش ئاوا ئێستا کە قسە لەگەڵ تۆیاکەم ئەلێەوە سێریەکەم یەت کاوپانتۆڵێکی لەبەرە ناقەی باریکە علاگێ شتیشی پێ جاجار سیار بە سیارە ژاتەوە جا لە معمەلی شەکرەکە باوکم و یەک دوو کە سیارەیانە بوو ئەیبینم هەمووی یەتە بەرچاوم هەمیشە لە بەرچاومە ئیشەڵا گۆڕی پر نور بێت و و زۆر بە گەنجی ژانی تەمەنی تازە بوو بە 50 ساڵ باوکم عمری خۆی کرد دوجار هەمومان هەر ئەمرین ئەکید ئەکید بەس هەنێ کەسێ قەت بیرە ناچێتەوە ڕاستە و دایکیشم ینی لە تەمەنێکی زۆر گەنجە کەوتە ژێر باری هەتیوی هەتیوی هەبێت و ژیان قورس بوو ئەو سەردەمە هەموو خەڵک سەرقاڵی ژیانی خۆی بوو کەس نەیەتوانی ئەنی ژیانی ناخۆشمان بەسەر برد بەس لەخوا بەزیابێ بە سەربەرزی بەخێوی کردین و هەمومان شەهادەی بەرز و لەخوا بەزیابێ هەمووی لە ماڵی خۆیەتی و کاتێک بۆنی خواردنە بۆیت ئەو خواردنە کامەیە کە ڕێک ئەو باتەوە بۆ مەتبەخەکەی دایک مەتبەخەکەی دایکم وەڵایی دایکم خواردنی خۆشە خۆی ئێستا هەموو کەس هەر حەزی لە خواردنی دایکەتی. کام بۆنە ئەوباتەوە بۆ ئەو مناڵیەی کە بە detail باست کرد؟ وەڵایی برینج و بامیە بە گۆشتەوە. بەڵێ. جا نانی تیرەی بڕۆ دوو نانی تیری بێنە لەسەرەوە نانی تیریەکەمان تەڕە کرد. ئەو سەردەمە زۆر خۆش بوو. یان کە زستان بوو کاتی سەعیکردن بوو عەلادینێکی هەبوو دایکم دای من شتی لەسەر بوو لە چواردەوری دانیشتین و سعیشمانە کرد و خۆشمان گەرمە کردەوە ئەوە زۆر خۆش بوو. برنج و بامێکە. برنج و بامێ بەس بە گۆشتەوە ها. ئەو گەڕێنێتەوە بۆ مەتبەخەکەی دایکە یەکسەر بۆ ئەکید مناڵی. ئەکید. ها کە لە دەوام یەیتەوە چی لێناوە سەر زوو تەباخەکە. جانتاکە و فڕێبە و. ئا. دایکم بڕۆ خۆتان بگۆڕن توڕابوو. لەسەر ئەو بابەتە نووسینێکی مامۆستا وەرزێر هەیە زۆر جوانە گەر ئیزن بیت ئەڵێ ئێستاکە بەم تەمەنەوە تاکە شوێنێ حەزم لێبێ سەرخەوێکی تیا بشکێنم نە کۆشی ئەوە و نە جێگەیەکی نەرمی خەو هەیوانە کۆنەکەی ماڵی و باوکمە ئەوەیە سرەوتن کە برسیمە بێ حەزم لە خۆشترین خواردنە قەل و کەباب و بریانی ئەم شتانە نییە تریتی تەماتەکەی دەسی دایکمە کە قەت نەمەخوارد ئەوەیە پەشیمانی نووسینەکە نووسینەکە واڵێ ئەڵێ ئێستا کە چمە بەردەماوێنە بژاری مۆسپیەکانی ڕیشم ناکەم چاو باسی تریتێ کرد حەزەکەم باسی ئەو تریتە بکەم جا ئێمە دراوسێکمان ماڵی کاک ڕەحیم بوو ئەفریکا لەگەڵ باچی فاتمە یادیان بەخێر ئێستا کە کچەکانی هەر ڕەفیق من دیوارمان بەیەکەوە بوو زۆر تێکەڵ بووین یعنی زۆر جار ینی کە شتێک بووە ئەوانە هاتن بۆ ماڵی ئێمە ئەمانەوە ئێمە چین یەک دیواریشمان بین بوو هیوایەتمە و باچی فاتم تریتێکی بامیەیە کرد لە تائینە دایکم دوو مەنجەڵ چێشتی لێنا هیوایەتم بڕۆم تریتەکەی دەسیە و بخۆم بە نانی تیریە و تریتێکیە کرد و بامیە بامی گەورە و زۆر زۆر ئێسش لە بەرچاومە زۆر بە لەزەت بوو من من ئەو ئەو دایکمەی برنج و هین ناخۆنە چون تریتەکەی باجی فاتمە ئەو ئەو نووسینە من زۆر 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 بۆ گشت بۆ هەموو کەسێک تای ئەبینمەوە ئەڵێ هەر با عفوم کە بۆ تاوکەم ئەڵێ ئێستاکە بم تەمەنەوە تاکە شوێنی حەزم لێ بێ سەر خەوێکی تیا بشکێنم نە کۆشی ئەوە نە جێگەیەکی نەرمی خەوە هەیوانە کۆنەکەی ماڵی باوکمە ئەوەیە سرەوتن کە برسیمە بێ حەزم لە خۆشترین خواردنە قەل و کەباب و بریانی نییە تریتی تەماتەکەی دەسی دایکمە کە قەت نەمەخوارد. یان ئێواران. ئەوەیە پەشیمانی. یان ئێواران چیمان ئەکرێ ئەمە؟ کە کە ئەچمە بەردەم ئاوێنە بژاری مۆسپیەکانی ڕیشم ناکەم. چاو بۆ ئاسەواری برینی بەردە فڕکیەکانی کۆڵانی مناڵیم ئەگێڕم. ئەوەیە چێژی ئازار. ئێستاکە هەرگیز درعی ڕێزلێنان و سوپاسنامەی کەسێک هێندەی پێڵاو تێگرتنەکانی دایکم و جنێوەکانی باوکم دڵخۆشم ناکەن. ئەوەیە پێزانین. زۆر جوانە. یان ئێواران عادەتێکە بۆ ئەوسا ها کە لە مەکتەب ڕۆشتیتەوە ئەگەر واجبێکە بووە و کرد و سەرخ بە زۆریان خەوانی نازانم چی بوو بخەون لەبەردە ئەگەر هاوین بووە بەردەم بەردەکە خەوتی تو زستان هاوینان بڵین ئێوارەکەی دایکم مڵەسا چای لێنە. لە حەوشە چامان بە پسکیت و شتەوە ئەخوار ئەوەش زۆر زۆر خۆش بوو بیرمەکەێتەوە ئەوەش زۆر خۆش بوو ڕاستەکەی. نوخشەخان بردیتنەوە بۆ شوێ کاکە چ گۆرانیەکەی قەت کۆن نابێ لەو گۆرانی وڵی وەکو گۆرانی من گوێ لە هەموو گۆرانێکەگرم بە گۆرانی کە گوێت لە بێکسەر حەزەکەی ئاخر سەوتی بیت وڵی بڵێم چی ئەخر مەراحلی ژیان فەرقەکە ئێستا زۆر بڵێن گوێ لە عباسی کەمەندیە گرم و ئەو شتانە بەس هەستەکەم کە گەنج بووم ها بڵین زۆر گوێم لە گۆرانی شت نەگرتووە نازانم مەشغوڵ بووم هەر مەشغوڵ بووم فریا هیچ کاتە گوێ لە نەگربێ سەر گوێ لێ ناگری نا نا ئێستا گوێ ئەگرم ئێستا زۆر گوێ لە مۆسیقاش ئەگرم زۆر جار بۆ منە لە ڕێگەم ئەچم بۆ هەولێر قاوەیەک خەمە ناو سیارەکە و گوێ بەس لە مۆسیقا ئەگرم چکم پێویستم پێیەتی من باش حەزەکەم بزانم لەناو ئەو پێگەی کە تایت یان کە تایە بوویت پێشتر بۆ مەرحلانی کە تێپەڕیویت ژنان زیاتر دژایەتی دەکەن یان پیاوان جا ئەو مەسەلەک هەیە ئەڵێن وەڵا ژن چای بە ژن هەڵنایە جامیش پێ ئەکەنم بە دەمیانەوە ئەڵێم لە هەم پرۆسی 15 20 ساڵی ڕابردووە منافسەکانم هەمی پیاو بوون منافسی ژنم نەبووە بەس منافسەی پیاو بوو ینی نانا ئەو شتە ڕاست نییە خۆی هەموو کەسێک ئیرەیی هەیە ئەنی ئەمە بڵێن وڵا کەس ئیرەیی بە کەس ناکامە سروشتی مرۆڤ سروشتی مرۆڤ وایە بزڵت بەڵام ئیرەیی تا ئیرەیی فەرقەکات من منافسی هاوڕێم هەبووە پیاو بووە منافەسەی یەکمان کردووە لەسەر پۆستێک ئێستاش هاوڕێین و مەرحەباییەکیش دەکەین و قسەش دەکەین و سوعبەتیش دەکەین. چەند جوانە و تێکەڵ نەکردنی شتە. زۆر کەس یانی سەیرمان ئەکا ئەڵێ وەچی ئەڵێم بابە ئەوە مەرحەلەیە بوو بەڵام یانی ئیرەیی کردنێک بگاتە سەر ئەوەی کە تۆ لە سومعەی من بی لە خانەوادەی من بیت ئەمە ناشرینە ئێستا من ئەتوانم بڵێم کاکە من ئەتوانم ئەم بەرنامەی تۆ جێبەجێ بکەم لەبەرەوەی من ئیلقام باشترە کاکە من سەوتم خۆشترە بۆ نمونە بەڵام بێم بە شتە شەخسیەکان تا بێمە خوارەوە ئەمە ئەو پەڕی بێڕێزی و یعنی بەڕای منە و جۆرە کەسانە خانەوادەکانیان بە هیچ شێوەیە پەروەردەیان نەکردوون لەگەڵ ڕێزمە هەر شتێک لە دەم ئەچێتە دەرەوە هەر تەسەڕفێک ئەیکەی ڕەنگدانەوەی ئەو پەروەردەیە کە پەروەردە کراوی ڕاستە. پەروەردەیە کە بە موحیبەت و بە خۆشەویستی و بە عایلەیەکی ڕێکوپێک بووبیت ڕێک ئەوە لە ناو کۆڵان و جادە و ئیشکردن و هەموو شتێکی خۆتا دەرەکەوێ بەڵام ئەوەی کە دوو لە ڕێیەوە جنێویە قسەی ناشرینی کرد کۆمنتی ناشرینی کرد لە سایا پەنجای خۆیەتی لە سایا پەنجای خانەوادەکەی دڵنیا بە ئەوە من زۆر دکتۆری دەرونیش نیم بەس ئەوە گەر بیان بیتە لای دکتۆری دەرونی قسەیان لەگەڵا بکە بە دڵنیاییەوە خانەوادەیەکی چۆنەڵی هەڵوەشاوە یاخود دایکەکە خراپ بۆ یان باوکەکە خراپ بۆ بەردەوام گوێی لە جنێو بووە بۆی ئەویش ڕنگدانەوەی ئەوی ژێسە لە پشتی کۆمپیوتەرەکەەوە دانیشی قسەکە شتێکی دەرونی هەیە و بەڕاستی گرفتی دەرونیش عیب نییە قەیچەکە حەقە خەڵک باسی بکە چارەسەری بکە ڕاستە بۆی کۆمەڵگەیەکی تەندروست و باشمانە بێ بەڕاست ئینشەڵا بە مروری زەمەن و ئومێدم وایە کە نەوە بەنەوە باشتر ببێت چکە ئێمە هەست بە غەڵەتی ئەوانەی پێش خۆمانەکەین ئێمە دووبارەی ناکەینەوە لەگەڵ مناڵەکانە مناڵەکان عینەن شت گەورەترین ترس چییە؟ گەورەترین ترسم وەڵا لە دەستدانی کەسە نزیکەکانمە چێ ئەوانەی کە نزیک من خانەوا دەکەم ینی ئەوە زۆر زۆر وەکو ترسێکی شتێکە لە هەموو کەسێکا هەیە بەڵام ینی ئێمە ئیمانداریشین باوەڕمان بەوە هەیە بەڵام زۆر قورسە من هەستەکەم ئەو لە دەستدانی باوکم چۆنەڵی هەر لەگەڵ مایە. وەکو ترسەکە. ئیتر ماوەتەوە تیامە زۆر ترسم هەیە لەوە. هەستەکەم دوایەوە ژیان خۆش نابێ زەحمەتە بێ هی چەند وا دەور ببینی بڵێ ژیان خۆشە بەڵام کەسی نزیک شتێکە تیا ئەشکێنێت پڕ نابێت دروست نابێتەوە زیشەڵاوە نابینم ئیشەڵا ئێوەش نایبینن. ئینشەڵا کەس نایبینێ بەڵام ناچارین. ناچارین. ئەگەر ئێمە نەیبینین. ترسم لەوە هەیە. ئەگەر ئێمە نەیبینین لەوانەیە ئەوان هی ئێمە ببینن. ئەوەش هەیە. ئەو کەسە نزیکانەی کە تۆ باسیەکەیت لەوانەیە ئەوان هی ئێمە ببینن. کامیانی کامیان ببینە باشترە؟ من حەزەکەم خۆم ینی خۆم تووشی زەحمەت بم وەک لەوەی کە چواردەورەکەم و مناڵەکانم ببن. جوانە. ئەگەر یەک دەقەو مابێ لە ژیانە ئاخر قسە لێ وەرگیرێ داوای لێبوردن لە کێ ئەەکەی و بۆ داوای لێبوردن لە کەس ناکەم بۆ لەبەرەی هیچ شتێکی خراپم بەرامبەر هیچ کەسێک نەکردووە حەزی بە درێژایی چەندین کیلۆمەتر بیگرێ لێرەوە تا کوێڵی غەدرم لێکراوە قسەی ناخۆشم بەرامبەر کراوە هیچ انتقامێکم نەکردووە زۆر مەجالیشم هەبووە زۆر شت بکەم بۆیە داوای لێبوردن لە کەس ناکەم. ئەی داوای لێبوردنی کێ قبوڵ ناکەی؟ داوای لێبوردن لە هەموو کەسێکیش قبوڵەکەم. بەڵام لە دڵتا ئەمێنێتەوە؟ نا ئەگەر ئەگەر لە دڵما بمایەتەوە تۆڵەمە کردەوە مادەم تۆڵەم نەکردوێتەوە یعنی لە دڵما نەماوە لەوانەیە لە مەرحەلەکان بیرتەکەوێتەوە بەڵام زۆر گرنگە ئینسان تۆڵە نەکاتەوە چکم تۆڵە کردنەوە. تۆش ئەبی بەو کەسە. نا ژیانت تێکەیە تەواو skip ی کە ئەو مەرحەلەیە بڕۆ مەرحەلەیەکی کە یانی بۆی تۆ لەو ژیانە جوان بێ و بەردەوام بێ ئا. ناخۆشە لەو مەرحەلەیە کە بۆ نمونە ئازار دراوی قسەت بەرامبەر کراوە ئە، پیلانت بەرامبەر گێڕراوە یعنی لەو مەرحەلەیە تەئسیری لێیەکە ساڵێکە شەش مانگە دوو ساڵە بەڵام ئەگەر چاوەڕێی ئەوە بکەی تۆڵەی بکەیتەوە خۆ ژیان ژیان زۆر کورتە فریایەوە ناکەین بێ خۆم مەشغول کەم بە مناڵەکانمەوە بە ژیانی خۆمەوە بە خزمەتکردنی خەڵکەوە ینی هەر بەڕاست ینی ئەمێ زۆر زۆر ئەکیت کەمەوە لەوە ماشەڵات تەمەنێک غەڵەتە بەرامبەر کەس نەکردووە وڵی کۆیە ساڵی داوای لێبوردن لە کەس ناکەم تەسەور ناکەم تەسەور ناکەم سفاتێکی زۆر جوانە تۆ غەڵەت چۆنە ئێستا خوانە خواسە خوانە خواسە من تۆ قسەیەکەکەین وشەیەک لا ئیرادیە یعنی معناکەی دووسێ معنای هەیە دەرەچێ ئەمە غەڵەت نییە هەڵە تێگەشتنە غەڵەتکردن ئەوەیە جام خۆم خریجی قانونم ینی پلانی بۆ دابڕێژیت تۆ مەبەستت بێ ئەمە پێی ئەڵێن غەڵەت بەڵام ئینسان لە ڕۆژانەیە لەوانەیە قسەیەک ئەکا هەچە من زۆر زۆر حەساسم کە قسەیەکی ژەکەم دووسێ جار هین یەکەم ئەنجاڵم نەوەکو بەرامبەرەکەم دڵی گران بێت بەڵام ئەگەر پلانی بۆ دابڕێژی ئەمە بەڵێ ئەمە بە قەزدەوەیە شتی وام نەکردووە نە پلانم داڕشتووە بۆ کەس تۆڵەی لێ بکەمەوە و قسەی ناخۆشی بەرامبەر بکەم و نە نیەتیشم هەبووە تۆڵە بکەمەوە مع العلم توانیمە زۆر زۆر بە ئاسانیش زۆر تۆڵە لە خەڵکیش بکەمەوە. خۆی لوتکەی بەهێزیەکە کە بتانی بەڵام نیکی نوخشەخان ئەگەر سبەی و دووسبەی پۆستی پارێزگار لە ناوەکەت لێ بکرێتەوە حەزەکەی خەڵک بە چییە؟ بیری تۆیان بکەوێتەوە. هەر بە نوخشە ناسح ئەو کەسەی کە دایمەن لە ناو کۆمەڵگایە دایمەن لە بازاڕایە لە هەموو کۆڕ و کۆبوونەوەکان هەیە دایمەن پێکەنم دایمەن حەزەکەم بەرامبەرەکەم دڵم خۆش دڵی خۆش بێ حەزەکەم هەر بەو شێوەیە بمێنمەوە جا ئێستا زۆر جا پێم ئەڵێنەوە تۆ دایمەن لەناو خەڵکی ئەڵێم کاکە من بیری دوو سێ کاکە دە ساڵی ڕابر داهاتووەکەمەوە کە بچمە ناوبازار ئاسایی بێ نەک لەبەرەی بەرپرسم و ئێستا لە ژوورەکەمام و کۆبوونەوە و مەراسیمێک و ئەمانە نا من لەگەڵ کچەکەما ئەچم بە بازار جلە کڕم ئەچم مارکێتێکەوە لەگەڵ هاوسەرەکەما شتی پێداویستی ئەکڕم خۆم ئەچم بۆ بازار عەلاگەیەک میوە و سەوزە ئەکڕم هەروە حەزەکەم هەراوە کەسێکی ئاسایی و هەرواشە مێنمەوە ان شاء الله ان شاء الله هەموو ئاکتیڤیتەکانی ژیانی خۆشمەکەم و زۆر بە ئاسایی و و هیچ کێشەشم نابێ ئەو کاتە هیچ عقدەیەکی دەروونیم نابێ بڵێم ئای خەڵا من خۆ تا تا پارێزگار نابم نفسیشم مرتاح بەس نازانم هەچەند سەیری خۆمەکەم ئەگەر پارێزگاریش نەبم هەر خەریکی ئیشێکی کابم وەکو ئا ئیشێکی کاکەم لەوانەیە نازانم ئێستا نازانم چییە بزنسی خۆ دابنی بخوا تۆز لە بزنسا لە پارە و شتا باش نیم ئەی مەسەلەن ئەتەوێ ئەمە نەبێ لە دوای پۆستی لەوانەیە پارێزگار بچی ئیشێکی بۆچی کە بکەم یانی ئیشێکی لە کۆمەڵگەی مەدەنیا بم هاوکاری خەڵک بکەم بەڵام ینی هەستەکەم بێ ئیش چکم لە بە درێژایی تەمەنم هەموو شەوێک کە خەوتم بەیانی هەستاوم زانیومە ئیشم هەیە یعنی هیچ ڕۆژێک بێ ئیش نەبووم بەڵام خۆ مەرج نییە تۆ پارێزگار بوو پلە و پۆستە هەبێ توانی لە ئیشیکە سەرکەوتوو بی. کۆتا شت کە لێت داوا ئەکەم لێرەوە لە ڤارکاستەوە چی ئەتەوێ بە ئەو دوو کچەت بڵێ خوات لێت نەسەنن کە تا ئێستا پێت نەوتون بە خۆیان وەڵایی ئەتوانم بڵێم زۆر شتم پێوتون بەردەوام جا تەبیعەتی دایک وایە باوکیش وایە بەس دایک لەبەرەوەی بەتایبەتی زۆر نزیکترە ینی پێم وتون ڕاستگۆ بن و بەسەبر بن ژیان ئاڵۆزە ینی وا ئاسان نییە ئەبێ چاوەڕێی لەبەرەی ژیانی هاوسەری پێکێنن ئەڕۆنە ماڵی خۆیان مناڵیانە بێ ئینشاءاللە هەستەکەی خەسوویەکی باشە بیت ئەکید ئەگەر مناڵە خۆش بوێت چ ینی دای ینی بۆ کچەکە یان بۆ کوڕەکە مناڵی خۆتە خۆش بێ خەسی باشەبی داپیرەیەکی باشەبی پورێکی باشە بیت ینی ڕەبتە بە کەسایەتیەکەوە پێیانەڵێم ینی ژیان ئاسان نییە قورسە بەڵام ئەتوانین هەموومان بەیەکەوە و یەک داواکاریشم هەیە لەبەرێ بەزە دوو کچەم هەیە وتومە هەرگیز هەرگیز هەردووکتان بەیەکەوە نماونەوە هیچ کۆسپێک نەکەوێتە بینتانەوە ئەوە زۆر گرنگە بۆ من کە دوو خوشک بن شان بە شانی یەک بڕۆن لە خۆشیەکانی یەکترا هەبن و لە گرفتەکانی یەکتریشا چارەسەر کەر بن ینی بۆ یەکتر ئەو داواکاریەم هەیە پێم وتون لێرەشەوە پێیان ئەڵێم چکۆ یعنی ئەمە کە ئیتر تەمەنە ڕوا و ئەمانە ئەوان خانەوادەیەکی جوان بن بەیەکەوە ئاگایان لەکتر بێ هاتوچۆ یەکتر بکەن ئاگایان لە مناڵی یەکتر بێت ئەوە زۆر زۆر گرنگە بۆ من بەڕاستی. ئەگەر ئێستا کچێک لە تەمەنێکی کەمە ئەم پۆدکاستە ببینێت جەنابەت کە لێرە دانیشتووەک و پارێزگار ئەو شتە چییە کە تۆ ئەتوێ ڕاستیەکەی پێ بڵێی تا ئێستا میدیاکان و تەلەڤیزیۆنەکان لێیان شاردوێتەوە خەونی ئەوە بێ ڕۆژێ بێتە شوێنی تۆ؟ وەکو سەرەتا وتم نەترسێت ئەبێت کە مرۆڤ نەترسێت چ خانم بێت چ پیاو بێت ئەبێت نەترسێت تواناکانی خۆت بزانی هەنێ جار ئەبێت لە سەروی تواناکانی خۆشتەوە هەوڵبی چکم هیچ کارێک بە ئاسانی نایەت یانی ئەمە پۆلی سەرەتایی نییە ڕۆشتینەوە دایکم ئەملاکەی پێکردم و حازرە بووم بۆین خۆتیت لە ساحەیەکایت ئەبێ خۆت هەوڵبەی پێش بکەوی توانای خۆت بەگەڕ بخەی هەموو کەسێکیش شتی وانە بڵێ من توانام نییە هەموو کەس توانای هەیە بەس مرۆڤەکان هەنێکیان زەخت لە خۆیانەکەن تواناکانی خۆیان بەکارێنن هەنێکیش هەرەوێت دەست خاتە ژێر سەری و سەلامەت بێ بەڵام من بۆ خانمانی کە کە تموحیان هەیە ینی پۆست وەرگتن خزمەتکردنی خەڵکە سەبر و تەحەمولێکی زۆری ئەوێ یعنی وردەکاری زۆری ئەوێت ئەتوانن بیکەن ئەتوانن داوای بکەن و مەترسن و وەرنە پێشەوە و من خودی خۆشم بەردەوام لەگەڵ خانمانی هەڵەبجە یانی هەم پشتیوانیم کردون کۆمەڵێکیان کە پۆستیان وەرگرتووە و بەردەوامیش پێیان ئەڵێم و ئەمە هەر نەبووە پۆستی ئیداری وەرزشەوانمان هەیە خانممان هەیە لە کۆمەڵگەی مەدەنیە خانممان هەیە لە بازاڕی کارایە خانم هەیە لە سۆشیال میدیا و پەیامنێر و بێژەرە یعنی لە هەموو مەرحەلەکانە کۆسپ و گرفت هەیە گرنگەوەی تۆ بتانی بە شێوەیەک کە کەمترین زەرەر بەر خۆت بکەوێ تێیپەڕێنی بەڵام بتێ وابزانین دنیاش هەمووی گوڵ و گوڵزار و هەمووی ڕێکەڕوان جاری وایە کۆسپێکی وایەتە بەردەمە تۆ حەپەسێڵی ئەمە کۆسپەکەیە تەوەقعی ئەمەم ناکرد بەڵام بێت تەوەقعی هەموو شتێ بکەیت کە بە شێوەیەک بێ لە سمعی خۆت نەیە لە خانەوادەکەت نەیە لە کەسە نزیکەکانت نەیە توانی بەردەوام بیت یەخوار سەلامەت بیت زۆر سپاس. قسەکانە هەمووی نەخشی سەربەرد بوون بۆ ئێمە زۆر سپاس کاک. ئەو پەڕی فەخر بوو بۆ ئێمە کە ئەمڕۆ ئەو کاتە بۆ ئێمە تەرخان کرد هیوادارین لە ئاست ئەو کاتەیا بوو بین مرتاحی تۆ پێش هەموو شتێک بووە لە لای ئێمە توانی دوا پەیامی خۆ بنێریت و من زۆر زۆر سپاسی بەڕێزتەکەم کاک ڕامیار ئەو گەنجە جوانانەی پشت کامێرا ئەزیەتمان نان خۆی بڕیار وابوو دەمێک بوو هەر خەریک بووین ئەم بەرنامەیە بکەین بەڵام ماشەڵا بەهۆی ئیش و کارەوە نەمانەتوانی بەس ئەمڕۆ کە پشوو بوو فرسەتی ئەومان هێنا کە ئەم بەرنامە جوانە بکەین من زۆر بەرنامەکەم بەدڵ بوو هەموو ئەو شت بەدڵم بوو بەهۆی ئەوەی کە هەموو ئەو شتانەی کە ڕاست بوو وتومە خوا شاهێدە و ئەوانیشی کە نزیکن ئەزانن هیوای سەرکەوتن بۆیەوە ئەخوازم گەنجی جوان و ڕێک و پێکن وڵاتمان زۆر جوانە پێویستە هەمومان ئەم وڵاتەمان خۆش بێ کوردستانمان خۆش بێ سلێمانی و هەڵەبجە و. هەولێر و دهۆک و ناوچەگەرێتی نەهێڵین هەمومان بە یەک دەست سێری ئەم کوردستانە بکەین ئەگەر خەڵکی لەسەریشەوە بەرپرس ویستی ئەو ناکۆکیە بکەین ئێوەی گەنج مەهێڵن ئەوە بکرێ لەبەرەوەی داهاتووی ئەم وڵاتە زۆر جوانتر و باشتر ئەبێت ئێمەمانان ئەڕۆین ئێوەیەنە شوێنمان با ئێوە دەسە سپیە جوانەکە بن بۆ کوردستان. جوانە هەر سەلامەت بی یەخوا دووبارە زۆر زۆر سپاس دەکەین بۆ ئەو دەرفەتە هیوادارین هەمووی بەدڵت بوو بێ دانیشتنەکە گفتوگۆیەکی خوشکبرایانە من زۆر هێمن بوو زۆر منیش هەر وەکو وا بوو لە ماڵەوە لەگەڵ نماون وایە قسە بکەم زۆر ئەسم تۆزە گریاشم نازم کێژەکەم تێکچوو زۆر ئاساییە ئەبێ بشبووری مەبەستم ئەوە نەبووە لە هیچ یەکێک لە پرسیارەکانە کە ئیحراجکەر بێ یان جۆرێک بێ تەنها وتم وەکو خوشک و برایەک دانیشتوین هەر واش بووە تۆزێ دەردە دڵمان کردووە جوانی مرۆڤ بە ڕابردووەکەیەتی من ڕابردووی خۆم زۆر بە جوان ئەزانم. بینەران هیوادارم چێشتان لەم گفتوگۆیە بینی بێت دووبارە سپاس بۆ نوخشەخان بۆ کاتی کە بۆی تەرخان کردین تا بەرنمەیەکی تر بەخواتان ئەسپێرم هەر شاد و سەلامت بن.